لە بالا بێ ئەبارا بێ ئەبارا بێ دێ بارێ دەلاولا دێ دەلالێ بێ لە بالا دێ بەلا بێ لێ دەلا بێ ئەبارێ بێ ئەبارا بەلا دێ بەلا دێ ئەبارا بێ ئەبارێ بێ. Okay. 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 باشە هیچ وێنەیەک یان ڤیدیۆیەکت نییە لە کاتی نمایش و گۆرانی وتن؟ نیمە. پۆستەر یان ڕۆژنامە شتێکی ئاوا. سەیرکە فایلەکەت تەواو نییە. بەم شێوەیە نابێت. یانی فایل گرنگترە لە دەنگی من؟ من هیچ کێشەیەکم نییە لەگەڵت. ئەگەر بێت و ئەمە بۆ ئەوانیش بنێرم ئەوانیش هەر ئەڵێن بەڵام بۆ نابێت. ئەوانیش گۆرانی ئەڵێم. دە تۆ چاکی کە چیە؟ ناکرێت. ئایا یارمەتی منت ناوێت؟ هەر بەم شێوەیە بەم شێوەیەی نێرم بۆ مەگەر ئێوە ئەوان. نرخ بۆچی دەهانێن؟ چی؟ چیتان بەلاوە بە بەهایە؟ بەها جێ من چیە؟ کوێیە مەگەر؟ دەبێ لە چی؟ کوێ گۆرانی هیچ بڵێم؟ شتێک لە دەسەڵاتی منا مناڵەکان نیە. بە هەڵە پێیان وتم بۆب دیلان و ئەوانە دروستن. بۆچی نەیانبردم بۆ کۆنسێرت و کلیپە ئەگەر تۆ خراپەکانی کەسێکی شەهرام ئاوات سۆڵەتی؟ دۆزیەوە. من خۆم لێت کڕ کردووە تۆ بۆچی قسەی هاوار بێ مانا دەکەی مەکە. لەگەڵم؟ هاوار هاوار مەکە. دەکەم. هەبانێ بێ دەبانێ بێ دامانێ بێ. تکایە توانن بێنە ژوورەوە ئەمە ببەنە دەرەوە؟ ئەڵێم وەرناگیرێیت بەڵام توڕە بووە و هاوارەکات. لە قسە تێناگات تکایە وەرن بیبەنە دەرەوە. ژوورەوە قەرەباڵغە؟ بەڵێ زۆر قەرەباڵخە. من مۆڵەتی کاتژمێریم هەیە. کاکە مۆبایلەکەت لەویا دانێ. بەسەر چاو. خانم تکایە مۆبایلەکەت بەجێ بێڵە. باشە بەسەر چاو. خانم تکایە مۆبایلەکەت لێرە بەجێ بێڵە. کاکە مۆبایلەکەی من گوژاوەتەوە. باشە کێشە نییە تەنها لەویای دانێ. لەوانەیە مناڵەکانم پەیوەندی بکەن. ئەوە مۆبایلی کێیە زەنگ لێیەدا؟ مۆبایلی منە. خانم تکایە بێدەنگی کە. لەوانەیە مناڵەکانم بن. هەر کەسێکە کێشە نییە تەنها بێدەنگی کە. نا بێدەنگی بێت. باشە باشە ئەڵێم ئەتوانم نامەیەک بنێرم؟ باشە دایگرسێنەوە هەر لەوێی دانێ. سوپاست دەکەم بەسەرچاو. کاکە بۆ کوێ؟ کارم هەیە. بڕۆ زوو وەرەوە بەڵام مۆبایلەکەت لەویا دانێ. مۆبایلم نییە. بەڕاست مۆبایلت نییە؟ نا بەخوا. ئەتوانم لێرە جگەرە بکێشم؟ نا لە حەوشە بیکێشە. کاکە مۆبایلەکەت لەویا دانێ. مۆبایلم نییە. بەڕاست مۆبایلت نییە؟ کوژاوەتەوە. باشە کێشە نییە تەنها لەویای دانێ. Ik zit te wachten op KLM. Hey, heb jij enig idee wat je aan gaat doen? Nee, ik ook niet. Oké, nou luister, ik laat het je weten als ik met hem heb gesproken en tot snel. Oké, heel veel liefs. کابرا 23 ساڵە بە جینیفەر لۆپێز سەرسامە من جینیفەرم من ئێستا جینیفەرم. کە ئەڵێن کارمان پێتە تۆ ئەڵێی من ناتوانم من پەیوەندیم هەیە لەگەڵیانە گەمژە نیم سوود لە کەسێکی وا وەرگرم مەگەر من گەمژە بم سوود لە کەسێکی وا وەرگرم گوێ بگرە هەرچۆنێک کە من ئەیڵێم ئاوا بەکاری بهێنە. تۆ خۆت قیافەیەکی ڕێکوپێکە نیە کەچی بەم نەڵێی چۆن بۆسە ئەرێ کاکە ئێمە لێرە خەریکی خۆ گۆڕینین سەت جار وتم ئەو دەرگایە داخەن کەچی کەس گوێ لە کەس ناگرێ. ئێ ئەگەر من بە کەڵکت نایەم بۆچی منت قوڕ داناوە؟ بە سەری من کە ئەمویست ببم بە جۆن لیۆن کەچی بووم بە مەگەر بە عەینەکە. ئەمەت کردۆتە بەرم بۆ ئەوەی وابزانن لەشم جوانە ئەگەر لە کۆنسێرتەکە ئەو تۆ باسی ئەو چی کاتە چی یەک دەقە دێیت؟ بەڵێ زۆر باشە ئێستا یەم ئێستا یەم تۆ یەک بابە دەقە چەند جار وەرە. ڕاهێنانمان کردووە دەی چەند دەقەیەکیش بوەستن ئێستا یەم تۆ زۆر شیاوی دوو کۆنسێرتت بەڕێوە بردووە بابە. ئێستا چی بووە؟ ئەسڵەن تۆ نە کەسێکی شیاوی بۆ ئەو کارە من خۆم بە شایستەی ئەوە ئەوە سێ ڕۆژە نازانم ئێمە لە تەنیشت چاوەڕێی تۆوە تۆ بکەین و بۆ کار بۆ من بکەیت. بەڵێ گیان ئەمانە بۆ هاتوونەتە بە یارمەتیتان بڕۆنە دەرەوە جارێک زۆر سوپاس بە یارمەتیتان زۆر سوپاس. کەمێ بڕۆنە دەرەوە دواتر واژۆ بۆ هەمووتان بیان بە دەرەوە خۆمە گۆڕم ئەمانەوێ خۆمان بگۆڕین خۆمە گۆڕم خاتوون خۆمە گۆڕم بیان بە دەرەوە خۆمە گۆڕم. تکاتان لێ دوور کەونەوە دوایی دوای واژۆتان بۆ ئەکات تکایە. تۆ گەر کارەکانت ڕاست بوایە دوو بلیتت بۆ ژن و مناڵەکەی من دانا بۆی ناچار نەبن کۆنسێرتەکە نەبینن و بگەڕێنەوە. بە من چی بابە گیان تۆ پێشتر وتت موعیز نەخۆش کەوتووە من ناتوانم ئاخر لە کوێوە بمزانیایە لە ناکاویان خۆ نەمەتوانی خەڵک لە جێگەکەیان هەستێنم پێیان بڵێ بۆ شەوانی کۆتایی. کۆتایی چی سبەینێ دوو بلیت بۆ هەردووکیان لە پێشەوە ئاخر دانێیت. سبەی جێمان نییە. سبەینێ جێت نییە با نەتبێ هەی هیچ و پوچ. بەڵێ. دەقەیە جامەکە هێنیتە خوارەوە. ئەتوانی قسە بکەی گوێم لێتە. جامەکە بێنە خوارە من گوێم لێت نییە. گیان فەرموو. سەلام. سەلام. قیافەت زۆر جیاوازترە لە نزیکەوە. چییە ئەتەوێت چی بڵێی بابەتەکە چییە؟ ئەتوانم دەقەیە بێمە ناو سەیارەکە؟ نەخێر بێگومان نەخێر دیارە کە ناکرێت. یەک دەقە. من تۆ ناناسم خانم ئەگەر قسەیەکت هەیە ئەتوێ بیکەی بڵێ گوێم لێتە ئەگەر نا فەرموو. کاکی بەڕێز ئەمشەو دەزگیرانەکەم پێی وتم چین بۆ کۆنسێرت من وتم ناتوانم ئێستا من ببینێ زۆر خراپە بێ با دەقەیەک دابنیشم. بڕۆ بابە گیان هەر لە خۆتەوە چیرۆکم بۆ دروست مەکە تازە لە کۆنسێرت تەواو بووم تاقەتی هیچم نیە گەر قسەت هەیە قسەکەت بکە گەر ئیمزاش تەوێ بێنە بۆت بکەم هەر لە سەرەتاوە وات بوتە بێنە شتێکم بەرێ. شتم پێ نیە بەڵام قەڵەمی چاوم پێیە. باشە بێنە بمدەرێ. چەنێ ڕەوشتت ناشرینە کەمێ پێ بکەنە. بە ناوی. خودا. حەنا. ئۆخەی زۆر قۆزترە بی کە پێکەنیت. شیرینت ها. تکایە دەستە بەرە دەرەوە. نا هەر بەڕاستی من حەنای ئەزیزی تۆم. چی؟ نوسیتە بۆ حەنای ئەزیزم. میمی پێوە نیە. با پێوەیەتی. ئەوەیان خۆت زیادە کرد. من زیادم نەکرد خۆت وات نوسیوە. ئێستا ئەوە خۆشحاڵتەکا باشە من نوسیومە ئەو میمە من نوسیومە. مەکات سوپاستەکەم. ئێستا تەواوە؟ ئەزانی ڕقم لە دەنگتە. ئەی بۆچی ئیمزات لێ وەرگرتم؟ نازانم. گوێ لە چی ئەگریت؟ ئەمگەیەنیتە شوێنێک؟ نا. مەگەر کلیلە نیە هەموو جارێ بیرتەچێت. کلیلم بردبوو. ئەتەوێ وەکو موعیز بیکەم بە ملوانکە بۆت ئاوا ئاسانترە بەڵام لە سەیارەکە لە بیرم چوو. کۆنسێرتەکە چۆن بوو؟ کۆنسێرتەکە باش بوو. ئاخر تۆ کە ئەتەوێ بێی بۆ کۆنسێرت هیچ نەبێ تەلەفۆنێکم بۆ بکە با بزانم. نا بابە ئەمەش گرنگ لەوێ دانێ. نەبوو موعیز حەزی نا لێ بوو چیم گرنگە کردایە؟ 1000 کەس بلیتیان پێ بوو ژن و مناڵەکەی من بلیتیان پێ نەبوو. ئێمە سەت جار گوێمان لە دەنگی تۆ بووە. موعیز وەرە نان بخۆ. ئاورەک چیە؟ ئەی شێتە. کاکە موعیز ئەگەر نایەی با ئێمە کاری خۆمان بکەین. ئەی بابە گیان جارێ خەریکی یاریم وازم لێ ئەزانی بێنێ. هەموو ڕۆژێ چیم پێ چیت پێ ئەڵێت؟ ئەڵێت؟ ئەڵێ بۆ تۆیەیت و باوکم نایەت. چ جیاوازیەکی هەیە؟ ئەڵێ کاتێ کە تۆیی لەگەڵ هاوڕێکانما شەڕ مەبێ. چیە مناڵێکی شەش ساڵان غیرەتی پیا کردووە؟ مناڵی تۆیەیت. ئامۆژنە دایکتە وەرە ئێرە بزانم. ناشرینە. ئەدەی تۆش وەرە بزانم. ئێ. چی ناشرینە ئامۆژنیە دایکی. ڕاکە ئاوا بزانم دەی جنێوە چاوەڕێی ئەی تۆین. وازانی مناڵەکە نازانێت؟ بیکوژێنەرەوە وەرە نانەکەت بخۆ خێرا. خێراکە موعیز ئێ. ئێ. لەم ماڵە گوێم لە ئا نەبێ. چی ئەڵێی بابە؟ چی ئەڵێی بابە یانی چی جوان قسە بکە ئەمە چ جۆرە قسە کردنێکە؟ منیش ڕاکێشم ها. ڕایکێشە بزانم خوسرەو کاتێک کە موبایلەکەت. بانگتەکەی خێرا وەرە سەر سفرەکە. ئەی خوا دەست داگرە بزانم موبایل. وەڵام بەرەوە خۆت وەڵام بەرەوە زۆر لە خۆت کە بزانم زۆر لە خۆت کە ئاخ. بەڵێ ئەلو. تو لە سەگ. بەڵێ ئێستا ئەیدەمێ. ڕاکە بزانم. باشە خوسرەو گیان بۆچی ئاوا ئەکەیت مناڵە ئیتر خۆ بە ئەنقەست وای نەکرد. خۆم لە کۆنسێرتەکەیا تەواو قوڕگم تێک چوو بوو. خۆ خەتای ئەو نیە تۆ ئاوای. پێنج دەقەی هیچم نەوت و هەر خۆمە خۆمەوە خو ڕەوشتی نیە و مناڵە. ئابڕومان چوو هەرچێکت وت بیستی بیگرێت. کێیە؟ ئەڵێم کێیە؟ من چوزانم کێیە؟ چیە دایکیان قوربانە بم. ئەلو فەرموو. وەرە ئێرە بزانم. ئێوە؟ داوای لێبوردنەکەم پەیوەندیەکەمەوە. بێتەر بێت. ئەمەم بینی بە یەک جار ئیشتیهام نەما. جارێکی تر ئەو کارە نەکەیتەوە عەیبە. دانیشە. لە کوێی تۆ؟ خانم ئەڵێم ئێستا لە کوێی؟ ناونیشانەکەتم بەرێ. ناونیشانەکەی دا. خۆزگە نەیەدا. Now you've got the gist of what my letters meant. You're reading them again. The ones you didn't burn. You press them to your lips. My pages of سەلام. Now you've got the gist. سەلام. حەرام زادە ژیانی من جێگای کارە پیس و بێ مانا و بێ ئەقڵانەکانی تۆ نییە ها. یەک جاری تر بەبێ مۆڵەت تەلەفۆن بکەی بە جۆرێک سەرتەبڕمەوەی خەمە سەر سینگت کە ئیتر عەشق و ئەوینداریت بیر بچێتەوە تێگەیشتی؟ گیان بەسەر چاو. کەی مۆڵەتم هەیە تەلەفۆن بکەم؟ ژمارەکەی منە لە کوێوە خۆت هێنا؟ پێت دام. کەی پێم دای؟ لە ژێر ئیمزاکەیا نووسیت. کچێ ئاخر قسەم پێ مەکە. لە کەسێکم وەرگرت. مەگەر پێت نەوتم دەستگیرانم هەیە؟ درۆم کرد. ئەو دەسڕە دەربێنە و لێوت بسڕە. خۆ من هیچ شوێنێکم برینار نەبوو. بیگرە. بمبەرێ. بەدەست. سپاس. کاکە کاکە لەگەڵ ئێوەمە بێدەنگی کەن ئەو خەڵکە لە دەرەوە دانیشتوون تۆ شەو ڕووناکەم دەرێ بەسە ئیتر. وەرە ئیتر کیا ڕەش. هاوار مەکە کاکە هەر دەڵێی کیا ڕەش وەرە کیا ڕەش وەرە لێی مەدە کاکە بێدەنگی کە با دەنگی نەیەت هەمووتان بێدەنگی کەن کاکە ئێستا دووکەڵەکە دەرەچێت هەموو شتەکان ڕێک خراون. ئەی خوا ئێستا کەی کاتی ڕاهێنانە بە قوربانت بم کەمێک بۆستە بێدەنگی کەن ئەو خەڵکە لە دەرەوە دانیشتوون. سڵاو و بەخێرهاتنمان بۆ میوانە بەڕێزەکان. تکاتان لێ دەکەین لەم کۆنسێرتەدا مۆبایلەکانتان بۆ کوژێنەوە و لە وێنەگرتن و ڤیدیۆگرتن بە مۆبایل و کامێرا خۆتان بەدوور بگرن. دووبارە بەخێرهاتن. سوپاسگوزارین. خۆش دەتوانی بڕۆی. بەڵێ بەڵام لەبەر مناڵەکەم سەلام تینا گیان باشیت؟ سەلام ئاغای پارسا. من تۆ ناسم سەرت هێناوەتە ناو سەیارەکەمەوە. ئێ خوسراو. بێزارم کردن. بەڵێ هەر زۆریش بێزارە کردین. گیان حەنا گیان چی کێ وتوێتی تۆ قسە بکەی؟ کێ وتی تۆ قسە بکەی؟ ئەمرکە. من بێزارکەر نیم تینا گیان من نەناسێت لە کۆنسێرتەکە لە لای یەکەوە قسەی زیاتر بۆ مەکە کارەکەت بڵێ. هیچ ئیمزا مەویست. گووت خواردوو هیچ و پووچی حەرامزادە. جارێکی تر نەیەتەوە بە دەوروبەری منە. بۆ مەگەر چیم وتووە؟ من ئەگەر هیچ و پووچ و ئەمسالی وەکوو تۆ من نەناسم بێزارکەر خوسرەو نیم تەنها بۆ پارسا نیم. ئیمزایەک هاتووم هەر ئەوەنە. بێدەنگ بە! دواهەمین جار بێ لە دەوروبەری خێزانەکەم بتبینمەوە. کزی کە با موعیز خەبەری نەبێتەوە. چی بۆ ئێستا ئەوە نواندنم بۆ ئەکەی؟ نواندن؟ نواندنی چی ئەو باسی وەرە چی دانیشە ئەمەوێ قسە لەگەڵا بکەم. ئەڵێم دانیشە ئەمەوێ قسە لەگەڵا بکەم. تاقەتی ئەو بەڵێ ئیتر تۆ تاقەتی منە نیە ئەڵێم دانیشە ئێ. باشە ئیتر هاوار مەکە تەواو. ئەگەر ئەو هاوڕێکانم بوونایە لە جیاتی من هەتا بەیانی قسەت هاوڕێی چی من ئەسڵەن بۆ شوێنێکە ڕۆم تا هاوڕێم زۆر باش هاوڕێ دۆزیتەوە. ئەوە تۆ چی دە دەقە وازت لێ بێنم و بە تەنها بەجێت بێڵم سەت هاوڕێ دۆزیتەوە. کێشەکەت بڵێ. بە ئەدەب بە لەگەڵما. ناهێڵم هەر لات و لوتێ بێ لە تەنیشت مناڵەکەمەوە دانیشێ نازی هەڵگرێ قسەی لەگەڵا بکا ئەی باشە تۆ چ کارەی لەوێ؟ کەواتە بە تەواوی ئاگات لەوێ بوو؟ بەڵێ من ئاگام لەوێ بوو چونکە ژن و مناڵەکەم لەوێ دانیشتبوون. باشە ئەبێ ئاگام لە کوێ بێ؟ کارەکەت؟ ئاگام لە کارەکەشم هەیە. بۆچی لەو کچەت دا؟ حەقە بەسەر کاری خۆتەوە هەبێ. حەتمەن هۆکارێک هەیە بۆ ئەوەی بێ ئەقڵ لێدان بخوات. تۆ ڕاست بێزارکەرە تێگەیت یان نا؟ بەڵێ حەقی باشە ئێستا ئەوە چ ئاوازێکە قسەی پێکەی لەگەڵ منا؟ چ ئاوازێ؟ بەڵێ فڵان پێم خۆش نییە ئەو ئاوازە ئازارمەیات. باشە ببورە تۆ پێم بڵێ پێت خۆشە بە چ ئاوازێک قسەت لەگەڵا بکەم؟ ئاوا باشە؟ نەتبینمەوە جارێکی تر قسە لەگەڵ ئەو کچە بەرەڵایە بکەیت. ئەسڵەن من ئەو خانمە لە کوێ بینم؟ مەگەر ئەوەی بۆ دیداری تۆ بێم. کەر خۆتی. ئەڵێم وا بیر نەکەیتەوە کە. باشە. ست و دەرد. باشە من کەرم. کەریش نازانێ چۆن چۆنی قسە بکا ئەدەبیاتی کەر بەو شێوەیەیە. ئەی پێت نەوتم کەر خۆتی؟ لەمەو بەدوا من کەرم. شەرم کە لە خۆت. کارەکەم لەبەرچاو بگرە. تا ئێستا بە هیچ شێوەیە لەبەرچاوم نەگرتووە. لەبەرچاوت گرتووە، لەبەرچاوت گرتووە. بەڵام ئێستا لەبەرچاوی ناگری کە ئاوا قسەی بێ مانا ئەکەی. تۆ لەگەڵ ئەو کچە پەیوەندیت هەیە کەچی ئەبێ من لەگەڵ کێ پەیوەندیم هەیە؟ لە خۆشت چۆتە ناو مێشکتەوە. هێشتا هیچ شتێ ڕووی نەداوە بووە بە ئەسپی باری. ئەسپ و کەر و دەی بڵێ ئیتر ئاسوودە بە. شەرم مەکە بڵێ. سەیرکە من لە هەموو شتێ تێئەگەم بەڵام بەسەر خۆمی نایەم. ئا واتە تۆ ئێستا بەسەر خۆتی نایەنی. نیم لەگەڵ هیچ کەسێ نیم. خۆشمەوێ عاشقتم ژیانی خۆمم خۆشەوێ تا ئێستاش خیانەتم لێ نەکردووی خەیاڵە ئاسوودە بێ. بڵێ بە گیانی موعیز من خیانەتم لە تۆ نەکردووە. بۆچی ئەبێ من سوێن بە گیانی مناڵەکەم بخۆم. بڵێ بە گیانی تینا. ئێ. سەیری من کە. سەیری من کە بۆچی سەیر ناکەی؟ بڵێ ناتوانم سەیرەکەم. بڵێ بە گیانی تینا. مەگەر بڕیارمان ئەوە نەبوو هەر کامێکمان هەڵەی کرد بیڵێ؟ نامەوێ بیڵێم. زۆر باشە ئاهەنگەکە باش بەڕێوە چوو بیسەران زۆ دڵخۆش بوون بە گوێگرتن لەو گۆرانییە. کەواتە هەڵەت کردووە. هەروەها منیش خۆشحاڵم کە دووبارە گوێم لەم گۆرانییە بێتەوە. وە داواکاری خانمی مەریەمی تەباییە لە کرمانەوە داوای گۆرانییەکی خوسرەوی پارسای کردووە. تینا. باشە دەستم لێ مەدە. خوسرەو پارسا. تینا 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 ئازیزی دڵم یەک دەقە بۆسە تینا. از رو سریش رد شو به پادری پاچید پاچید رو کفشم یعنی برو بیرون یعنی که دور شو دور از من و تهرون. پاچید رو آیفون یعنی که بر نگرد هی با خودم میگم میگم نترسی مرد. هی با خودم میگم میگم نترسی مرد. یه پارک در شمال یه جوب در جنوب، کارتون خواب بزرگ برمیگرده چه خوب. یه پارک در شمال یه جوب در جنوب، کارتون خواب بزرگ برمیگرده چه خوب. کاریش نمیشه کرد افتاده اتفاق، کاریش نمیشه کرد افتاده اتفاق. لاله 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 لاله. هەرچۆنێ بیرم لێ کردەوە بە نزیکەی عاشقی بوو، خۆزگە دەستم پێ ناکرد. ئەمزانی هەڵەیە لە شوێنی ئەوەی لە دوورەوە دابنیشم زیاتر چوومە دڵیەوە. دەی خوسرەو ئامادە بە. من ئامادەم تۆ بێ و ئامادە کەی. خەریکم چاکیەکەم ئیتر. ئەها ئاه چاک بوو زۆر باشە. یەک دەقە بە یارمەتیت. بەخێر هاتن بۆ یەکەم مەراسیمی ڕیش تاشینی بەندە. لەگەڵ دەماربڕینی ئەم خانمە. بێدەنگ بە. باشە. با دەست پێ بکەین. باشە ئێستا تۆ هەموو دەم و چاوت سپی کردوومە دەوێ چیم لێ بکەی؟ خۆ تۆ ئێرە ناتاشی ئەبێ ئێرە بتاشی. ئینجا ئەیین لێرە وە دوای ئێرەش. زۆر باشە کەچەڵ ببیت ئاسوودە ئەبم. یەک دەقە بۆ سەجارە لێم مەیە. بۆچی بووە؟ ئاخر بەو شێوەیە ناگیرێ. ئەی چۆن بیگرم؟ مەگەر بەکارە نەهێناوە. ڕوونەکەنە. ئێ دیارە یەکەم جار مەکە تاقیکردنەوەی منم. خەمە نەبێ تۆ قسە مەکە. لە خوارەوە بۆ سەرەوە نییە. لە سەرەوە بۆ خوارەوەیە. یەک دەقە بێ. بەخوا منیش تا ئێستا گوێزانم لێ نەیەوە هەر بە مەکینە تاشیومە. بەڵام من لە تۆ باشترم. زۆر باشە. وەرە وەرە دەی. سەرت بەرز کەرەوە. بەرزتر. ئەی خوا یەک دەقە بۆسە. بڕۆ دەی. دەی. ئەوپەڕی گریمان مردیت. نا بڕۆ بڕۆ. شادەمارتە ها. دە لێی دێی تر. ئەها ئە. ئەی بڕیت. قوڕ بەس. بڕیت بڕیت. خوسرەو چی بوو بڕی؟ بڕیت. خوسرەو. بڕۆ ڕاکە دەستت دەسڕێکم بۆ بێنە بڕیت. ڕاکە دەسڕێکم بۆ بێنە دێی تر بڕۆ. دەسڕ بێنە ئیتر ئێ. ئەی خوایە نایدۆزمەوە. لە کوێیە؟ ئێستا ئەیهێنم ئەوەتا لەویە. خوسرەو گیان. ئەوەتا. ئەی خوا بتکوژێ خوسرەو ئەوە گاڵتە بە من ئەکەیت ها بۆستا. بۆچی درۆت کرد؟ من درۆم نەکردووە. تۆ هیچ شتێکت نەوت و منیش باسی هیچم نەکرد. چۆن ئەبێ لە ناو ژیانێکی خانەوادەییا پەیوەندیەکی شاراوە و ناشەرعیت هەبووە باسیشت نەکردووە؟ ناشەرعی نەبووە. من گۆرانی بێژم هەمووان ئەمناسن ئابڕوم گرینگە بۆم. ئەی کە ئەو کارەت کرد بیری لە ئابڕوت نەکردەوە؟ نە لە تۆ و نە لە حەناش. ماڵ و سەیارەکە هەردووکیان بۆ تۆ، تا دە مانگیش کرێی خانووەکەت بۆ ئەدەم بۆ ئەوەی ماڵەکەت بفرۆشی، سوود لە پارەکەی وەربگریت و بڕێ بە دوێ ژیانتا. چییە؟ ژنەکە پارەدارە؟ چییە ژنەکەت پێی وتووی ئەمانی بدەرێ من باشترت بۆ ئەکڕم؟ تکا ئەکەم ئەو کارەی کە من پێم ئەکرێ بە ڕاستی شیاوی تۆ نییە. هەرئەوەنە هەموو شتێک تەواو بوو. هەروا بە ئاسانی. هەروا بە ئاسانی زۆر بێ مانایە. زۆر بێ تامیت. هەموو جارێ چییە بابە دوو شت پێ نادەم لە تاقیکردنەوەکە. دوو چییە؟ مەگەر تاقیکردنەوەی دووبارەیە. دووبارە هەر ئەوەیە. زۆر خراپ ئەیڵێیت خوسرەو. من لەسەر stage باشتر ئەیڵێم. ئەمە بەرە با هاوڕێکانم بۆت بخوێننەوە. بۆچی من خۆ من هاوڕێی کوڕم نییە هەموو هاوڕێکانم کچن. بەه بە هەموویان کچن. هەموو هاوڕێکانی خانم کچن. یەکەم کوڕیش کە بینیت من بووم. یەک جاری تر بیخوێنەرەوە. نا بابە ناتوانم کارم هەیە. وای کاری تۆ منم بۆ کوێ ئەڕۆیت؟ تینا هەیە موعیز هەیە بێ بڕۆمەوە بۆ ماڵەوە. موعیز لای دایە گەورەیەتی ئەی تینا کاری چیە؟ تینا بە تەنهایە نەکا کارێ شتێکی هەبێ. مرۆڤ خۆ لە کۆمایە کاری نیە. ئەی بابە. خوسرەو. دەستی کردەوە ئەگەر بە قسە ئێستا بڕۆیتە بێماناکانی. ماڵەوە تینا لە کۆما هاتبێتە دەرەوە چی ئەکەیت؟ هیچ وازی لێ بێنە ئەسڵەن ئێستا کەی کاتی ئەم تۆ قسانەیە. گیانی من بیڵێ تۆ گیانی حەنا بیڵێ. چی چی بکەم چوزانم نازانم کارێک ئەکەم ئیتر. ئێ خوسرەو ئەمانە هەر هەمووی لەبەر بکەو پێی بڵێ. باشە هەر ئەمانە بڵێ ئیتر. چی بڵێم؟ بڵێ خانوو و سەیارە و ژیان هەموو شتێکت ئەیەمێ بەس بڕۆ. ون بۆ بڕۆ. دابەزە لە سەیارەکە. دابەزە ببورە قسەی خراپم دابەزە و زۆر مەڵێ قسەی بێمانا مەکە جانتاکەشە بەرە. یەک تاڵە مووی تینا بە هەزار هیچ و پووچی وەکوو تۆ نایەم هەر ئێستا دابەزە لە سەیارەکە. جارێکی تریش نەتبینمەوە ها هیچ و پووچ. هەر گەمژە بوو جار جار کە قسەمان ئەکرد بەیەکەوە وردە وردە ئەویست تینا بسڕێتەوە من تێگەیشتم. نۆرماڵ نەبوو چەند جارێکی تر ئەم قسانەی دووبارە کردبۆوە وەکو زەنگی مەترسی لێ هاتبوو بۆ من خوا شایەتە پەیوەندیم بە تەواوی پچڕاندبوو لەگەڵی تەنانەت جوابی تەلەفۆنەکانیشیم نادایەوە بە ڕۆژیش تەلەفۆنی کرد جگە لە ڕۆژ ڕۆژێک کە هیچ هەواڵێک نەبوو لێیەوە بەڕاستی من ترسام کە لە پوت بوو وتم لەوانەیە بەڵایەکی بەسەر خۆیا هێنابێ کاتێک کە بەڕێوە بووم بۆ لای دوعامە کرد بەڵایەکی بەسەر خۆیا هێنابێت بەڵام زۆر باشە بەڵام ئەو شێوەیە بوو بە کێشە بۆ من هەموو شتێک ئەبوایە بە ئارامی تەواو بوایە بەو شێوەیە وا بیرمە کردەوە کە لەبەر من خۆی کوشتبێت. حەنا؟ حەنا؟ کەی هاتیتەوە؟ کەمێ پێش ئێستا. تەلەفۆنم کرد وەڵامت نەدایەوە نیگەران بووم. وەرە خوارەوە. ئاوا ئاسوودەم. وەرە خوارەوە با قسە بکەین. کە چی ببێت؟ قسە ئەکەین تا ئارام بیتەوە ئازیزم وەرە خوارەوە. ئارامم. وەرە خوارەوە تۆ قورئان ئازارم مەدە وەرە خوارەوە. بۆ وەڵامی تەلەفونەکانت نەئەیامەوە؟ لە ستۆدیۆ بووم خەریکی record بووم نەمەتوانی داوای لێبوردن ئەکەم. دەستم بگرە وەرە خوارەوە. ڕاست ئەکەیت حەق بە تۆیە. خۆم نییە. بۆ گڵۆپەکەت داگرساند؟ ئەڵێی زەماوەندی دایکیەتی مۆمی داگیرساندووە. شێت وێت. چا ناخۆم حەنا ئەبێت بڕۆم. چی مەکە. ئەڕۆیت؟ بەڵێ. بۆ کوێ ئەڕۆیت؟ ئەمەوێت بڕۆم بۆ لای تینا بە تەنهایە. بچی بۆ لای تینا چی بکەیت؟ وا مەکە. ها؟ مێردە جوانەکەی نەچێت بۆ لای نایەتە دەر لە کۆما؟ خەتای من بۆ چی ئەڵێ جۆن کیلەی تۆ کێیە؟ جۆن کیلەی تۆ کێیە؟ کێیە؟ ئەڵێم مەکە. کێیە پێم؟ هیچ و پوچ وا مەکە لەگەڵ تۆم ئەڵێم وا مەکە. هیچ و پوچ باو بابیرتە. کاتێک بە مرۆڤێک ئەڵێ لە ژیانی من بڕۆ دەرەوە ئیتر ئەبێ ئەو کاتە خۆی کۆ بکاتەوە بڕوات بڕوات بڕوات. ژنی بێ شەخسیەت خۆ تۆ خۆ تۆ کەمێ شەخسیاتت نییە. نازانم هیچ شتێک دیار نییە. هەموو شتەکانی تێکیاوە. هەر گریان گریان مێردەکەم منی پشتگوێ خستووە بابە. من ژنم. من خۆم ژنم خوسرەو. هەموو ئەو کارانەی کردووە تا وات لێ بکات. تۆ لە کوێوە ئەزانی ئەم کارانەی کردووە؟ ئێ خۆ شعر و گۆرانی بۆ نەوتووی لەسەر شەقامەکان. من ئەڕۆم. خوسرەو خوسرەو دەقەیە بۆستە شەو یەیتەوە؟ گوێت لێمە یان نا ئەڵێم ئەبێ بڕۆم بۆ لای تینا. تەلەفون وەڵام بەیتەوە. تەلەفون وەڵام ئەیەمەوە. زۆر باشە ئەگەر وەڵامم نەیەتەوە کاری شێتانە نەکەی ها لە ستۆدیۆ خەریکی record م. نا وا ناکەم. باش. ئاگات لە خۆت بێت. تۆش. هونەرت به من نشون بده همه پسر چیتن تو نخو منم پیرندم هنگی دنبال دیگرم. کاکە ئەتوانی پێم بڵێ ئەم بابەتە تا کەی بەردەوامە بێ؟ هەر کاتی دۆزرایەوە هەر کات واتە مەبەستە پێنج مانگە هیچ هەواڵێک نییە. تۆ ژمارەی سەیارەکەت گرت؟ نا. ئەی شوفێرەکەیت بینی؟ نا زۆر خێرا لێیدا نەمزانی چی بوو تێنەگەشتم چۆن چۆنی ڕوویدا. ئەی پیاوی باش ئێمە چۆن بیدۆزینەوە؟ من سەیارەکەم بینی پرایدێکی ڕەساسی بوو. ئاخر پرایدێکت بینیوە؟ ئەو شەقامانە پڕە لە کامێرای چاودێری هیچیان تۆماریان نەکردووە؟ ئەو ناوچەیە کوێرە ئاغای پارسا نەکەوتۆتە کامێراکان. باشە ئێستا من ئەبێ چی بکەم هیچ کەسێک ژمارەکەی نەگرتووە؟ ژمارەکەی نا بەس شۆفێرەکەیان بینیوە ڕوخساری نەبینراوە کاری لەسەر ئەکرێت تەنها وتویانە کچێکی گەنج بووە. کۆنسێرتەکە تەواو بوو؟ هیچ و پوچ. کاری خۆی بوو؟ خۆی هەموو جارێ و شۆفێری نازانم. بۆچی کاتێ پرسیارم کرد گومانت لە کەسێک هەیە هیچ نەوت؟ من نەمەویست ناوم بێتە سەر زمان. پێش ئەم ڕووداوەش خەڵکی هەیانویستە لە ژیانی تایبەتیم دەربێنن. ئەگەر بێت و خەڵکە بیانزانایە ژیانێکی نهێنیم هەیە ئیتر چاریان بۆم وەرە کاکە خوسرەو. چواری دوای نیوەڕۆی چی تۆش هەر لە خۆتەوە قسەی بێ مانا ئاخر لە زستان و سەرمایە چێژی تایبەتی هەیە. کاکە کیارەش دەستم تەزی بەخوا. ئەی لە مێشکت هاتووی بۆ ئەو سەری دونیا بە دوای منا هاتووی بۆ ئەم سەری دونیا بە دوای منا بەیەکەوە بچین بۆ فڕۆکەخانە تا چی کاکە وتم ببێ. با هەموومان بەیەکەوە بین. لە بەردەمی فڕۆکەخانە مەوعیدمان دانا ئێستا تۆ بۆچی ئەوانی تر ئەوەنە زوو کاکە گیان خۆ ئەمە کاری منیش نیە ئێستا خەریکیم. بەڵێ کاری تۆ ئەوە نیە کاری تۆ ئەوەیە مێشکی من تێک بدەیت. کاکە گیان تخوا سەیارەکە تێک چووە بڕۆ کرێنێک بهێنە ئەبێ لێرە لای بێنی من زۆر دوا کەوتم. کەی بۆچی تۆ لەگەڵ خۆمان دانا ئەو پارەیە دەبێ. دە کاکە زوو با سەیارەکە چاک کەین ئێمە پەلەمانە. ئەلۆ. بۆچی وەڵامی تەلەفۆن نایەیتەوە؟ ئەلو گوێم لێ نیە؟ پەلەمانە پێویستە بە خێرایی باشە دە بە دایە گەورەت تەلەفۆنەکە بدە بە دایە گەورەت. ئەلو سەلام باشیت ئەحواڵی تۆ؟ تێ تێناگەم گوێم لێ نییە چی ئەڵێیت بەرزتر چی؟ چی بووە؟ چیرۆکەکەت بێ سەروبەرەیە. ئەمە چیرۆک نییە. گوێ لە من بگرە. من لە ژیانما کارێکم لە جێگایەکی نەکردووە. چیرۆکەکەوە بە تەواوی بێ سەروبەرە بێت. لە کوێوە؟ تۆ تەنها باسی ئەو بەشانەکەی کە حەزەکەی ئێمە گوێمان لێ بێ. تێناگەم داوای لێبوردن ئەکەم. سەیرکە کاکە، هیچ شتێک مەشارەوە. تۆ کارێ بکە کە من باوەڕت پێ بکەم، ئاوا نابێت. ئێ چی بکەم ئاخر درۆ بکەم؟ هەموو شتێک ئاشکرا بکە. ئەو کەسەی کە شتە شارێتەوە ئەبێ بۆ درۆ وتن شتێکی پێ بێت. تۆ نیتە. دیارە کە نیمە، ئیتر تا توالێت ڕۆشتنم لە سایتەکان و ڕۆژنامەکان و تۆڕە کۆمەڵاتیەکانا بە تەواوی نووسراوە. کوا نیشانم دە بزانم. چی؟ ئەوەی ئەڵێی ڕۆشتووی بۆ تەوالێت لە سایتەکان نووسراوە نیشانم بە. نموونەم هێنایەوە. نموونەت بۆ چی هێنایەوە؟ ئەتەوێ بڵێی مرۆڤێکی گرنگی؟ ئەی وازانی من مرۆڤێکی گرنگ نیم؟ باشە من مرۆڤێکی گرنگ نیم دوو هەنگاو لەگەڵ منە لەسەر شەقام بڕۆ ئەو کاتە ئەزانی گرنگم یان نا. حەزەکەی پێت بڵێم لە کوێی؟ لێرە نووسیوتە کە لەگەڵ ژنەکەتا لە شوێنی شۆردنی سەیارە بووی، ژنەکەت لەناکاو خۆی هەڵداوەتە سەر شەقامەکە، تۆش بەدوایا ڕات کردووە وتوتە ئازیزەکەم گیانەکەم خۆت مەکوژە و شتێکی ئا لەو شێوەیە. دەمت مرۆڤ ئازارەیەت. بۆچی چۆن ئەیڵێم؟ بە جۆرێکە مرۆڤ وا هەستەکا بێتە شتێکی بێ نرخ. زۆر باشە ئاهەنگەکە باش بەڕێوە چوو بیسەران زۆ دڵخۆش بوون بە گوێگرتن لەو گۆرانییە. کەواتە هەڵەت کردووە. هەروەها منیش خۆشحاڵم کە دووبارە گوێم لەم گۆرانییە بێتەوە. و داواکاری خانمی مەریەمی تەباییە لە کرمانەوە داوای گۆرانییەکی خوسرەوی پارسای کردووە. تینا. باشم دەستم لێ مەکە. ئەمە چ ڕەفتارێکە ئەینوێنی ئێ؟ خوسرەو پارسا. دوو سەعات ئەڵێی لەگەڵ ئەمی لەگەڵ ئەوی لەگەڵ ئەمی لەگەڵ کەس نیم هەر بە یەکجاری مێشکت تێک داوم ئەسڵەن لەگەڵ کەسێکام چی ئەڵێیت بەڵێ لەگەڵیام. داوای لێبوردن ئەکەم من هەڵەم کرد. نا بەڕاستمە لەگەڵیام پەیوەندیم هەیە. من خۆ داوای لێبوردنم کرد. بە گیانی موعیز پێت ئەڵێم ئەمەوێ لەگەڵیا بژیم. مەگەر بڕیار نەبوو هەر کامێکمان هەڵەمان کرد بیڵێین. تینا. وای. لە کەیەوە تا ئێستا لێکۆڵینەوە لەگەڵ مناڵێکی پێنج ساڵە ناکەن؟ موعیز تەمەنی پێنج ساڵە، دایکی مردووە و بێتاقەتە، ئێستا من بە کەمتەرخەم مەزانێ لەو بابەتەیە. مناڵ هەمیشە ئەو شتانە ئەڵێت کە پێی خۆشە بیڵێت. کەواتە مەبەستی ئەوەیە کوڕەکەت درۆ ئەکا. واتە ئێستا تۆ ئەڵێی من بینیم کە ژنەکەم بە ویستی خۆکوژی خۆی هەڵدایە ژێر سیارە و من هیچ شتێکم نەکرد وانیە؟ ئەی باشە بۆچی ئەبێ مناڵێکی پێنج ساڵە قسەیەکی ئاوا بکات؟ موعیز هاوڕێی خەیاڵی هەیە. دەربارەی هاوڕێ خەیاڵەکانی پرسیاری لێ بکە ئەتوانێ هەتا بەیانی دەربارەیان قسەت بۆ بکا. کێشەی چیە لەگەڵ تۆیا؟ وتی تۆ لێت داوە. دەی لێی بپرسن. خۆی ئەوە باش لەو کارە ئەزانن. پرسیومە. نەکا وتبێتی من دایکیم کوشتووە. نا، بەڵام ئەڵێ خۆشی نەویستووە. ئەمە واتە من مرۆڤ کوژم؟ من مرۆڤ کوژم دەی کەواتە ئێستا ئەم کارانە بۆ چییە؟ ئابڕووم ڕۆشتووە. دڵنیام لەوەی ڕۆژێک هەمووان ئەوە ئەزانن کە من کەمتەرخەم نەبووم و بە هیچ جۆرێک تاوانم نییە لەو بابەتەیە. بەڵام ئێوە بۆچی ئەوەندە بە ئاسانی یاری بە ئابڕووی مرۆڤەکان ئەکەن؟ بۆچی ئابڕوو مەبەن؟ مەگەر تاوانەکەم بەسەرما تێپەڕیوە؟ ئەوە شەش مانگە بێت ئێوە نەتانهێشتووە کە من بڕۆمەوە بۆ ماڵەوە. تەواوی جلەکانم بۆنی پیسی گرتووە. کەسانی دەست خراپم ناسی، تەواوی کارەکانم تێکچووە، کۆنسێرتەکەم تێکچووە. توخوا من ئەمەوێ بڕۆمەوە بۆ ماڵەوە. وەڵڵاهی حەزمەکرد بمردمایە. خۆزگە بمردمایە. ئەوە گەشتی کچی. ئەوە. ئای حەلا بەخوا تۆ شوفێری گیان بەخوا زۆر درەنگە. خۆسم با چاکی وەرە با بڕۆینە ژوورەوە دوای شەو ئێستا نەیشیەوە. ئەوە هاتە. ئەی خوایە ئاخر ئەمە بەجە چی لێ دەکات ناوە؟ ئەوە کەی شوێنی تەنەکەیە؟ ڕاکە دەی. بۆچی قسەی بێ مانا ئەکەی دانە یەک زیاتر نیە ئێ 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 یەک دەقە چاوەڕێکە کاکە یەک دەقە بوەستە. بۆستە بۆستە دایمە خان. وەرن وەرن دەی خێرا. بۆچی وەرە درەنگ کەوتوە؟ چی ئەڵێی کاتەکەیان پێش خستووە. خێرا سەرەوە ئێمە لە کوێیە پێمان بڵێ. دەی بابا دەی بابا. خێرا کەن دەی. باشە بابا فریاد دەکەم. ئەمە بۆچی هەناو لەگەڵ خۆتە؟ هەنا گیان ئەو خۆی بلیتەکەی کڕی و ئەتەوێ نەیە؟ بابە خۆ دینارە لە گیرفانیا نییە. کورە ئێستاش پارە لە دایک و باوکی بەڵام وەرگیراوە. ماشەڵای لێ بێ یاخوا. ماشەڵا. خۆ زۆر باشە. جا بۆ تۆ. وەکو چەسپ لکاوە بە تۆ. پیرۆزی تۆ بێ. عاشقی تۆی خانم بڕۆ بابە. ئەیەوێ بتهێنێ. لە بەڕەکەی خۆی زیاتر ڕاکێشێ. ئەیبینین. دینارێکی پێ نییە و ئەیبینێ. باشە بەسە. بەڕای من باشە. ئێستا توانم خۆم بڕۆم؟ 50 هەنگاو ماوە زۆر سوپاس. ئەرێ بابە گیان ئەڵێ لە قسە تێناگەی ئەڵێم حاڵم تێکچوە بۆیە هاتووم. بەهزاد هەڵەی کرد لەگەڵ تۆ بێ باشە باشە یەم یەم یەم. بەڵێ. ببورە ئەکرێ جامەکە بێنیتە خوارەوە؟ گیان فەرموو. ئای خوایە چی بووە؟ هەناسەم گیراوە لە ڕاستی هەناسەم بۆ نادرێت ویستم تۆ ببینم. ئەو هەموو ڕێیەت بڕیوە بۆ ئەوەی من ببینی؟ بەڵێ. ئای بابا. ئیمزایەکم بۆ کەی؟ نا ئیتر وەرە دانیشە ماندوویت دەرکە. نا سوپاس. سوڵتان سیاوەشت بۆ لێ بدەم. سەرکەوە ئیتر. سوپاس ئاوا ئاسوودەم. ئاخر من ئاسوودە نیم. من ناتوانم بەرگەی دووری تۆ بگرم بۆستە با بێم بۆ لات. ئەدی ئەو کاغەزە؟ بێنە بەم دەرێ با بۆت ئیمزا بکەم. نازانم لەوە تێناگەم کاتێ تۆ بینم بۆچی گێژە بم. بەڕاستی ئێستا منیش کە تۆم بینی ئاوام لێهات. لەو پشتەوەیەم تا کەس نەمبینێت. لەو پشتەوە یەی بۆلام بۆی کەس نەتبینێ. بە ناوی کێوە بینوسم؟ حەنا. چیە؟ ئەزانی من عاشقی ناوی حەنام. سەرە بەرز کەرەوە. مرۆڤ ئەگەر چاوێکی وا جوانی هەبێ هەرگیز سەری داناخات. ئیمزاکەم بۆ بکە بابە. وەرە سەرکەوە. تۆ هاتوویتە ئەم لاوە دانیشتووی من لە کوێ وەرە لەم لاوە سەرکەوە. ببە بە شۆفێری من. دەی وەرە. تۆ خێزانداریت. ئەزانم. گرنگ نییە. نا هەر کەس لە شوێنی خۆی. ئەو ئیمزایەم بەرە با بڕۆم. نایدەم. ئەی وای ئازارم مەیە بێنە. نامەوێ بڕۆیت نامەوێ بڕۆی. توخوا ئازارم مەیە هاوڕێکانم چاوەڕێمن ئەمەوێت بڕۆم. تکاکەم. تەلەفۆنم بۆ ئەکەی؟ نا. ئەتەوێ تا شوێنێ بتگەیەنم؟ نا. باشە بەسەر چاو کارێکی ترت نییە؟ سەیرکە بەڵام پێشتر پێی بڵێ با تەلەفونم بۆ بکات. بابە تینا جیان لە ناوەڕاستی کۆنسێرت چۆنە بێ تەلەفۆنت بۆ بکەم؟ بێتەر بێت وەرە دانیشە شێتم ئێ بەسی کەی وای لێ مەکە. با بگەینە ماڵەوە خۆم ئەزانم و تۆ هەمووی بە خوسرەو ئەڵێم جوان دانیشە دانیشە ئیتر. ئەتوانم پرسیارێ بکەم؟ بەڵێ. تۆ خێزانی ئاغای پارسایت؟ بەڵێ. ئای زۆر خۆشحاڵم کە لە نزیکەوەت بینم. زۆر سوپاس. چەند جوانی تۆ. تۆ میوانی تایبەتیت؟ من؟ نا بابە تایبەتی چی؟ ئاخر لە ڕیزی پێشەوە دانیشتووی. نا بابە من لە دوا ساتا بلیتم دەست کەوت لە پشتی دەرگاکەوە مابوومەوە. لە دوا ساتەکانا بلیتی VIP ئەفرۆشن؟ ی چی؟ لە کوێوە زانیت کە ژنی خوسرەوم؟ ئەوە ئەڵێم دایکە. لێکۆڵینەوەیە؟ دەستگیرییە. لەناو ئەو هەموو مرۆڤەیە گومانی لە من کرد. بە گومان بوو. گومانی لە هەموو شتێک هەبوو. مرۆڤێکی بێ ڕەوشت بوو. خوسرەو وتبووی کێشەی هەیە لەگەڵی بەڵام من باوەڕم پێ نەکرد. هەموو ئەو ڕووداوانە بوونە هۆی ئەوەی من و خوسرەو زیاتر لە یەکتری نزیک بینەوە. حەنا حەنا حەنا. باریکەڵڵا بێ لەچک دیتە ڕێڕەوەکە. سەلام خانم خاولیمان بەسەرەوەیە. خاولی لەچکە؟ بڕۆ ژوورەکەت بزانم. بەسەر چاو. توخوا بەڕاستە؟ کزیکە. تۆ چیت وت؟ خانمی بەڕێز چەند جار وتم ئەبێ ئەم پەنجەرەیە داخراو بێت ڕامگەیاندوە بە هەمووتان کەس نەڵێ گوێم لێ نەبووە تۆش فەرموو خانم پێشم پەنجەرەی کەوە بڕۆ ژوورەکەم هیچی ژوورەکەت. لێوە دیار نییە. بۆچی هەر کاتێ قسەت کرد دەبێ دونیا ببینیت گوێ بگرە بۆچی پێکەنیت بڕۆ دەرەوە لە بەشە بەڕاستە ناوخۆیەکە بڕۆ لە پارکەکە خانم قسە بۆنە بکە. بێزارکەری بۆ پێنج دەقە قسەکردن خۆم بگۆڕم و بڕۆمە دەرەوە. ئەوە سەعاتێکە لێرە وەستاویت و گیزە گیزە کەیت. گیزە گیز یانی چی ئەمە چ جۆرە ئەوەندە قسەکردنێکە؟ لەگەڵم مەڵێ دەی ئێستا بڕۆ ژوورەکەت بتبینم هەتا بەیانی بۆ خۆت قسە بکە. ناڕۆم. ناڕۆی؟ نا. کە شتەکانم خستیتە دەرەوە ئەو کاتە دەزانیت مەگەر بە دەستی تۆیە؟ ئەو باسانەمان نییە ئێمە لە بەردەم پەنجەرە وەستاوی تاوەکو خەڵک بتبینێت؟ نچ بۆ چییە؟ ئەو کوڕە کێیە هەموو شەوێ دێ بەدواتا بۆ بەشە ناوخۆییەکە؟ ئەڵێن خێزانداریشە. کێ وتی؟ دواهەمین شەوە کە لێرە دەتبینم. بەیانی لێرە نەبیت ئەگەرنا نامە بۆ زانکۆ ئەنووسم. بەیانی بۆچی خانم؟ هەر ئەم شەوە ڕۆم. کاتێک من یەمە دونیاوە دایکم ئەیەوێت ناوم بنێت لەیلا باوکیشم ئەڵێت با ناوی بنێین حەنا ئیتر بە پێداگری باوکم ناوم ئەنێن حەنا پاش چەند ساڵێک دایک و باوکم لە یەکتری جیابنەوە باوکم ئەڕوا لەگەڵ ژنێکا ئەژی کە ناوی حەنایە دایکم ئەو کاتە ئەزانێ پێداگری باوکم بۆچی بووە. دایکم ئەیتوانی خیانەتی باوکم بخاتە لاوە بەڵام ناوەکەی من نا. ئەو داماو هەر جارێک هێویست بانگم بکات ئازاری ئەچەشت. لە کۆتایەکانی تەمەنیا لە باتی ناوی خۆم بانگی ئەکردم هێی. ئێستا ئەمانە ئەڵێی بۆ بە چی بگەیت؟ ڕوون نەبوو نا؟ نا. نا؟ من هیچ تێناگەم. تێنەگەیشتی یان خۆتی لێ گێلەکەیت؟ بلیتە بۆ ئەکڕم بۆی بچی بۆ سەفەر. سەفەر؟ چاک قسە ئەگۆڕیت. بلیتە بۆ ئەکڕم بۆی بچی بۆ سەفەر. ناڕۆم. ئەبێ بڕۆی چونکە من وا ئەڵێم. ناڕۆم. باشە پێم بڵێ تۆ شەوانە لە کوێ بخەوی؟ ئەم ماوەیە لە کوێ خەوی؟ شتێکی لێ ئەکەم. چی ئەکەی دەی بڵێ با منیش بزانم. ئەگەڕێمەوە بەشە ناوخۆی. بۆچی بە ویستی خۆت ئەوێت بەجێهێشتووە تا بتەوێ بگەڕێیتەوە؟ ئەڕۆم داوای لێبوردن لەو ژنە ئەکەم. هەڵە ئەکەی کە بتەوێت داوای لێبوردن لە ژنێکی وای خوسرەو چەپوچ چەند بکەی. جار باوکی پێم لەگەڵ وتی کێی بۆ تۆ بەشە ئەڕۆی؟ ناوخۆی بەدوامە. بە پوختەی قسەت قسەکە چیە نەکرد. ئێستا؟ پوختەی چی؟ هەمووان زوو بێ یا درەنگ تێئەگەن. لە چی تێئەگەن؟ شێت بووی تۆ؟ من بەڵێ سەعاتێک ڕاستەکەی من قسەت بۆ شێت ئەکەم بووم کەچی تۆ ئەڵێی عاشقت بووم هەمووان تێئەگەن. تێناگەیت عاشقت بووم تەواوی بیر و خەیاڵم تۆی. تێئەپەڕێت. ئەگەر تێبپەڕیایە تا ئێستا تێپەڕی بوو. ئیتر خۆشە نایەم وانیە؟ خوسرەو باسی چیەکەیت؟ هیچ کەس منت خۆش ویستووە؟ ئەگەر خۆشم نەویستی تا ئێستا لێرە نەئەبووم. خۆشت ویستووم؟ خوسرەو ئەسڵەن خۆشت تێگەی چی ئەڵێیت؟ من گومانم لێ کردووی ئەگەر خۆشتەوێم بیڵێ. چی بڵێم؟ ئەبێ ئێستا بڵێی خۆشمەوێی بیڵێ. بۆچی نەیڵێ ئێستا چیتە؟ ناتوانم خوسرەو. ئەی بۆ من ئەتوانم بیڵێم بۆچی تۆ ناتوانی؟ ناتوانم وا خەریکم ئازار ئەچێژم. من ئازارت ئەیەم؟ نا تۆ من ئازار نایەیت. باشە ئەی چی؟ چیە بابەتەکە؟ خوسرەو من ناتوانم بێمە ژیانتەوە. ئێ خۆ تۆ نەهاتوویتە ژیانی منەوە من ویستوومە بێم. کەس ناڵێ تۆ ویستووتە بێیت هەمووان وا بیرەکەن و ژنێک هاتۆتە ژیانتەوە. ئێستا تۆ لە نێوان من و قسە بێ ماناکانی خەڵکا قسە بێ ماناکانی خەڵک هەڵەبژێری؟ ئەسڵەن بابەتەکە هەڵبژاردن نییە. ئەی بابەتەکە چیە من هەرچی ئەڵێم تۆ ئەڵێی بابەتەکە ئەمە نییە بابەتەکە ئەوە نییە ئەی بابەتەکە چیە پێم بڵێ. خوسرەو هیچ کەسێ نازانێ لە ژیانی تۆ چ باسە. شتێک کە ڕوونە بۆ خەڵک ئەوەیە کە ژنێک هاتۆتە ژیانی تۆ و ژیانی تۆ و مناڵێکی تێک داوە هەر ئەوەنە. خوسرەو من نامەوێت ئەو ژنە من بم. ئەی لەم نێوەندەیا من گرنگ نیم؟ ئەی من چی؟ ڕاستەکەی من گرنگ نیم کە ئیتر ناتوانم لەگەڵ ڕەوشتی خراپی تینایە ژیان بەسەر بەرم من من گرنگ نیم کە ئیتر ناتوانم لەگەڵ تۆیا بم. من گرنگ نیم کە 30 ساڵم وازانم 70 ساڵم من گرنگ نیم لەم نێوەندە ڕاستەکەی. ئەتەوێ بڕۆیت وانیە؟ خوسرەو تۆ ژنت هەیە. تۆ ئێستا تێگەشتوی کە من ژنم هەیە؟ باشە لێی جیابمەوە. وا مەکە. نا بەڕاستمە جیابمەوە لێی بڕیاری خۆمە ئەمەوێت جیاببمەوە لێی عاشقت بووم. گوێ لێیە؟ ماڵ و سەیارەکە هەمووی بۆ تۆ. تا دە مانگیش کرێی خانووت بۆ ئەدەم تا خۆت ماڵەکە بفرۆشیت و. کابراکە پارەدارە وتوتی ئەمانە بدە بە ژنەکەت فڵان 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 فڵان. تکا دەکەم شایەنی تۆی نییە بەڵام کارێکە لە دەستم یانی هەر ئاوا بە ئاسانی هەموو شتێک تەواو بوو فڵان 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 فڵان. فڵان فڵان چییە دیالۆگەکە بڵێ ئەها بە کەڵک نایەت. ئازاد مەوعیدم هەیە ئەرێ بابە تۆ ئێستا تاقیکردنەوەت نییە؟ واز بێنە با بە چارەسەری تر. باش حەنا یەک خولەک بوەستە. دەڵێم ئەوە. بۆ منە؟ بەڵێ ئیتر ئەی بۆ کێیە؟ ناتوانم قبوڵی کەم ببورە. ئەلو خوسرەو لە کوێی سەعاتێکە تەلەفۆنت بۆ ئەکەم. نەخۆشخانە بۆچی؟ تۆ شوفێری ئەزانیت؟ چەند جارە پرسیت؟ وتم شوفێری ئەزانی؟ نا. ئەوە مۆڵەتی شوفێریی کێیە؟ بەڵام تۆ پرسیاری مۆڵەتت نەکرد. وتت شۆفێری ئەزانی منیش وتم نا. مۆڵەتم هەیە بەڵام هەرگیز لە پشتی سوکانەوە دانەنیشتووم. واتە بە نزیکەیی شۆفێری نازانم. بە نزیکەیی یانی چی؟ خوسرەو هێشتا وا بیرەکاتەوە من بە سەیارە لە تینام یاوە. حەنا خانم؟ بەڵێ. ڕاکە خانم بۆ چۆنە دواکەوتی؟ کەوتمە ترافیکەوە بۆیە دواکەوتم. ڕاکە هیچ نەبووە. بۆچی وەڵامی تەلەفۆن نایاتەوە؟ لەم قاتمانەوە وەرە. حاڵی باشە؟ بەڵێ باشە بەڵام توخوا کەمێ خێراتر. ئەو خەڵکە لە هۆڵەکە چاوەڕێن. تەنها خێراکە. خۆسراو چی بوو ئازیزی دڵم؟ توخوا وا لە خۆت مەکە خۆسراو. خۆسراو. ناتوانم. چی ناتوانی قوربانت بم ئەتوانیت. ناتوانم گۆرانی بڵێم. ئەتوانی خۆسرەو گیان وا مەکە پیاوی گەورەی تۆ خۆسرەو. بەخوا خەتای من نەبوو. بەخوای گەورە خەتای من نەبوو. وەڵڵا نازانم چی بوو نازانم بۆچی لە سەیارەکە دابەزی کاتێک کە دابەزی منیش ڕام کرد و بەدوای ڕۆشت. باشە. کاتێک کە سەیارەکە لێیە هەر تێنەگەشتم نازانم چی بوو. ئاخر لە ناکاو چی بوو؟ نازانم بە زۆرێ گومانی کردبوو گومانی لە پەیوەندی نێوان من و تۆ کردبوو. لەوانەیە بە گومان بووبێت. زۆری لێ کردم قسەی کرد قسەی بێمانای کرد زۆری کرد من ئەسڵەن تێنەگەیشتم تێنەگەیشتم چی بوو لە ناکاو هەموو شتێکم پێ وت. خوسرەو بۆچی پێت وت؟ یانی چی تۆ خەریکی من ئەترسێنی حەنا؟ کاتێک کە ئاوا قسە ئەکەی من هەستەکەم هەرچیم کردووە هەڵە بووە واتە من هەر لە خۆم و ژیانی خۆم تێکداوە. ئێستا شتێکم پێ بڵێ بە خەیاڵم ئاسوودە بێ. ئاسوودە بە ئاسوودە بە هەستە هەستە بڕۆ دەرەوە هەموو خەڵک چاوەڕێتە هەستە قوربانت بم. خوسرەو تۆ قورئان هەستە درەنگ بووە هەستە. هەستە خوسرەو هەستە وەرە. خانم بیهێنە لەگەڵ خۆت با بڕۆین لەم دەرگایەوە. ویستم داوای لێبوردنتان لێ بکەم. نا یەتە پێش یەتە پێش. ویستم ئەگەر کێشە نەبێت بگەڕێمەوە. نابێت. بۆچی؟ جێگەکەت پڕ بۆتەوە. کچەکان وتوبیان جێگەکەت پڕ نەبۆتەوە. کچەکان لێرە بەرپرسن یان من؟ ئەوان ئەزانن یان من؟ خانم خۆ من داوای لێبوردنم کرد. سەیرکە سەرەفراز گیان، لێرە ڕەچاوی خاڵە تایبەتییەکان دەکەین بەڵام مانای بەڕەڵایی نییە. بەڕەڵایی چییە خانم؟ تۆ بۆچی وا بە من ئەڵێیت؟ من نامەم بۆ زانکۆکەت نەناردووە بۆ ئەوەی دووسبەی ڕۆژێک تووشی کێشە نەبیت یان کێشەت بۆ دروست نەکەن. لوتفتان هەیە سوپاس. بەڵام ناتوانم بهێڵم لێرە بژیت شەرمەزارم. ئاخر تەنها لەبەر یەک تەلەفۆن؟ بڕۆمە ژوورەکەم قسە ئەکەم. ئەمە ئەو ئاغایە نییە کە هەموو شەوێ دێتە بەردەم بەشە ناوخۆیەکە بە شوێنتا؟ مناڵیشی هەیە. کوڕیشە. نازانم وەڵا ژیانی هەر کەسە پەیوەندی بە خۆیەوە وا دەرەکەوێ ژیانی من پەیوەندی بە هەموو کەسێکەوە هەیە جگە لە خۆم. خانمی حەنا ئێستا تۆ جوانی، گەنجی، شیرینی. بەڵام لەو جۆرە مرۆڤانە دوور کەوەرەوە. چ ژیانێکت بۆ خۆت بەڵام خانم من چیم کردووە؟ چاوپێکەوتنەکەیت خوێندۆتەوە؟ تەنها فرمێسکەکانی چاپ نەبووە. ئەوەنەی ناڵاندووە کە ژیانی تێکچووە خوا بەس خۆی ئەزانێ. باشە ئەمە چی سەیرە؟ پیاوێک کە ئەوەنە ژن و مناڵەکەی خۆش بوێت دێت لەگەڵ یەکێکی تر ڕێ ئەکەوێ؟ ئەگەر مەبەستان لە یەکێکی تر منم، ئێمە تەنیا هاوکارین. تۆ گۆرانیبێژی؟ یان بوویت؟ ژیانی هەر کەسێک پەیوەندی بە خۆیەوە هەیە کچم، خۆ من ناخەنە گۆڕی تۆوە، بەڵام من ناتوانم مۆڵەت بدەم پێ بخەیتە ئەم بەشە ناوخۆییە ئەزیزی دڵم. ئەبوایە چیم بوتایە؟ ئەبوایە قسەی دڵت بکردایە. خۆشحاڵم بەوەی کە هاوسەرەکەم بێهۆشە. گاڵتەجاڕی مەکە. نەخێر بەڕاستی قسە ئەکەم، قسەی دڵی من ئەمەیە. ئەبوایە ئەمەم بوتایە؟ چاوەڕوانیەکی گەمژانەت هەیە، شتێکت پرسی و منیش شتێکم وتیتێ. منیش ئەزانم ئەبوایە شتێکت بوتایە، بەڵام نەک بەم شێوەیە. ئەی ئەبوایە چۆن چۆنی بموتایە؟ ژنی من باشترین ژنی دنیایە لە هەموو دنیا خۆشم نازانم لە چاوپێکەوتنەکەیا چیم وتووە. بەڵام تۆ تا ئێستا ئەم قسانەت بە من ئەگەر کێشەت ئەو ڕستەیە ئەگەر کێشەت ئەو ڕستەیە خەڵکی کێشەی من ئەو ڕستەیە نییە کێشەی من ئەوەیە کە تۆ قسانەت کردووە هەست بە باری ژیانی من تۆ ئەبێ هەست بە باری ژیانی من و کاری من بکەی خەڵکی منە ناسن ئەبێت بە جۆرێک ڕەفتار بکەم کە باوەڕ بکەن ئەبێ نواندنێ لە بەردەم هەموویانا بکەم کە باوەڕ پێ بکەن بەڵێ. بۆچی ئەو ڕۆژە پێم وتی وەرە ڕاهێنانی دووشەی ئەو نمایشنامەیە بکەین وتت من ناتوانم بەڕاستی ناتوانم قسە بکەم ناتوانم جۆرێک قسە بکەم کە ئەوان باوەڕ بکەن. چی ئەبەستمەوە بەیەکەوە بۆ ئەوەی من بڕوام بەمە کردووە خوسرەو من وام زانی ئەمە قسەی دڵتە باوەڕم پێ کرد خوسرەو بەڵام تۆ شتێک ئەڵێی گومانەکەم. ئەرێ من عاشقتم کچێ شێتە بۆچی وا ئەکەی ئەم ڕستەیە واتە چی فڵان شتت بۆچی وت ئەسڵەن واز لەمانە بێنە با بڕوا وازی لێ بێنە واقعی من چیە من ئێستا لای کێ دانیشتوم من لە تەنیشت کێم لە خراپترین ساتەکانی ژیانما هاتووم لە لای کێ ئارام ببمەوە تەنها کەسی کە ئەسڵەن خۆم فەرامۆشەکەم و یەم بۆ لای تۆ یەم بۆ لای تۆ بۆ ئەوەی ئارام ببمەوە. خەریک بوو درۆیە کرد. تۆ نابێ دەمم لێ وەرگریتەوە ئەزیزی من. بەڵام من پێم خۆش بوو باوەڕ بکەم. هەرچی زیاتر تێپەڕی زیاتر هەستمەکرد ناتوانم لە دەستی ببەم. هەستمەکرد بەشی من لەم ژیانە خوسرەوە. بۆستە ئەو بۆ کوێ ئەڕۆی؟ زۆر خێرای. ئێرە بگرە. بۆستە خوسرەو زۆر خراپی بۆستە. لە کوێیە؟ ئەوە دوگمەکەیەتی. ئەوە. ئەمە؟ ئەوە ژێرەکەیەتی. ئەوە؟ ئەوەی پێشەوەشیان کلاچە. بڕۆ. دەی بڕۆ. لە پەیوەندیدا لەگەڵی کەمم نەبوو. ئەو دڵی خۆشەویستی ئەویست و گرنگی پێدان. شتێک کە من زۆر باشم زانی پێی بەم. چونکە خۆم هەمیشە لە ژیانما کەمم هەبوو. شتێک بڵێ. چی بڵێم ئێستا؟ باسی خۆشیەکانی ئێرە بکەم یان باسی جوانیەکانی ئێرە بکەم یان باسی ئەو سێوە خۆشە بکەم کە ئێستا ی خۆم یانیش هەوا ساردەکەی ئێرە. من بووبووم بە دایک ئەو بووبوو بە مناڵ. من هیچ قسەیەکم نیە لەگەڵی. تۆ هەمیشە خەریکی ئەو کامێرەیت. ڕاهاتبوو جگە لە خواردنەی من هیچ خواردنێکی تری نەئەخوارد. ئەسڵەن من قسەیەکم نیە تا بیکەم. هەم خۆم هەم موعیز. دەستی چەور لە پەرداخ نادرێ پەرداخەکەش خۆت ئەیشۆی. بۆ کوێ ڕۆی هم؟ لەگەڵ تۆمە بۆ کوێ؟ تۆپی پێ. ئێستا بەفرە بارێ لە دەرەوە دانیشە بزانم. ئاخر یاریگاکە سەرەکەی داخراوە. یاریگاکە داخراوە قاپەکەت کۆ بکەرەوە. لەم ماڵەیا ئێمە نییە ئێمە نییە بڕۆ قاپەکەت کۆ کەرەوە سەت جار وتومە کاتە نانەکەتە خۆی چی؟ میزم یەت. ئێستا لە پڕەکە میزە ئاو میزەکەی دەم و چاوتە شوێنم. من کۆیەکەمەوە وازی لێ بێنە. دەی بڕۆ بزانم. خوسرەو بڕۆ دەستی بۆ بشۆ. باشە. هەر ئێستا بڕۆ. باوکە. ڕاکە دەی. میز نەکەی دەو کاتە من ئەزانم و تۆ. لە ژیانما هێندە شەرمەزار نەبووبووم. هەستی دزێکم هەبوو کە چۆتە ژیانی کەسێکەوە. سپاس بۆ خوا دوای شەش مانگ لە کۆما هاتبوویە دەرەوە. بەڵام تەنیا چاوەکانی کاری ئەنەکرد. هەموو لایان موعجیزە بوو کە هاتبوویەوە هۆش خۆی. کەواتە چۆن ڕۆشتیتە ماڵی خوسرەو؟ خوسرەو پێداگری کرد کە شوێنێکم نییە تیای بمێنمەوە. وەک پەرستار توانیم لەوێ بمێنمەوە، هەم کارەکانی ماڵ ئەنجام بەم و هەم پەرستاری موعیزیش بم. موعیز! ئەمزانی کارێکی ڕاست نەبوو. بابە گیان! بەڵام باشە ئەو ژنە داماوە لە کۆمایا بوو بۆیە ئاگادار نەبوو. بە میوانی هاتووین بۆچی چوویتە سەرەوە؟ وەرە خوارەوە بزانم. ئێ دایە گەورەت لە کوێیە؟ ئەم بە بن گوێتا ها. تۆ لێرە چیتەوێ؟ چپس. کوا چپس؟ لەویا. دە بیهێنە ئیتر ئەگەر لێیەتی. ژنی شێت ماڵەکەی جێهێشتووە و ڕۆشتووە. برسیمە. کوڕم چیتەوێ بۆ دروست بکەم جوان کیلەکەم. پورە حەنایە لەمەو دوا لەگەڵ ئێمە ئەژی هەرچیەکیشت ئەوێ پێی بڵێ با بۆت دروست بکات. حەزت لە چیە بۆ دروست بکەم؟ سوسەچ. باشە بۆ دروست ئەکەم. ژورەکەی دایکتم پێ نیشان ئەیەیت؟ بەڵێ. وەرە با بڕۆین سوسەچیشت بۆ دروست بکەم. ڕاکە بزانم چ بۆنێکی گرتووە ئارەقی کردۆتەوە. تیشێرتێک لەبەر کە بزانم. ئاوا بەبێ تیشێرت بێتەوە خۆم ئەزانم چی لێ ئەکەم. بڕۆ دەی. ئەوەتا بۆیت. دڵم بۆی سووتا. داما وەکو پارچەیەک گۆشت لەویا کەوتبوو. ئامادە بووم تا کۆتایی تەمەنم چاودێری بکەم. بەڵام لە قوڵایی دڵمەوە نەمئەویست کاتێ دێتەوە هۆش خۆی لەوێ بم. بیکەرەوە. وتم کە ئەڕۆم بۆ ئەوروپا با بەتەنها نەبێ. ئەوە منم ها. هەر کاتێ بیری منە کرد سەیری دەرەوە بکە بۆ خۆت. ئێرە چەند خۆشە. ئێرە زۆر خۆشە بۆ تۆم ئامادە کردوە دە لە شوێنێکە بۆستە. چەندێک لەوێ ئەمێنیتەوە؟ چەند جار ئەمە بپرسی. وەرە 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 ئێرە ئیشم پێتە. وەرە. خوسرەو بە چەند ئێرەت گرتووە؟ یەک دەقە بێدەنگ بە. وای ناتوانم. واه چییە؟ باشە بۆستە ئیتر. ئەی قوربانی ئەو چاوە جوانانەت بم. باشە وەستاوم. ئەوە هەڵگرە. وای. دەری بێنە هیچ نییە دەری بێنە. بەڵێ. خوسرەو ئەمە چییە؟ ئەڵقەیە ئیتر. کە لە ئەوروپا گەڕامەوە مارەتەکەم. بەڵێ هی تۆیە. وای خوسرەو. ها چییە؟ وای ئێستا بورێم. وا مەکە بابە حەنا هەستە چیتە چاکەتەکەم بەردە. ئێ وا مەکە دە ئێستا وێ پیسە. ئەوە مناڵانەیە گەورە بە ئیتر. خۆ دەستە. ئەلو سەلام. ژنە هێنێت ئەڵێت وەکو مناڵیت. مرۆڤی زیندوو وەکیلی بۆ چییە؟ ژنی من حەو ساڵ پێش ئێستا وەکالەتی داوە بە باوکی و منیش ئاگادار نیم؟ هەر هەڵێک ئەتەوێ بیکەی بیکە. چی بۆ خوسرەو کێ بوو؟ خوسرەو خوسرەو. یەک دەقە بۆستە ئێ یەک دەقە بۆستە. زۆر باشە بەسەر چاو. پارێزەری بۆ گرتووم. کێ پارێزەری گرتووە؟ باوکی تینا پارێزەری گرتووە پارێزەرەکە تەلەفۆنی کردووە ئەڵێ حەوت ساڵ پێش ئێستا بەو مەرجە ڕێگەی داوە تینا لەگەڵ من هاوسەرگیری بکا ئەگەر لە ژیانی کچەکەی ڕازی نەبوو ئەوە تەڵاقی بۆ وەربگرێت منیان لەسەر شەقام دۆزیوەتەوە زبڵم من. سەیرم کە، مەگەر تۆ نەتویست لێی جیا ببیتەوە؟ ئەی پارێزەر بۆچی؟ بابە گیان باوکی تینا لە ڕووداوی سەیارەکە من بە کەمتەرخەم ئەزانێ من بە کەمتەرخەم ئەزانێ و ئەیەوێت بەم جۆرە تۆڵەم لێ بکاتەوە و تێکم یانی بات چی؟ خەریکە ماڵ و موڵکم ئەبات. ماڵ و موڵک مەگەر بە ناوی تیناوەیە؟ هەموو شتێک؟ هەموو شتێ هەرچێ کە هەمە. تەلەفۆنی کردووە ئەڵێ مارەیەکەت ئامادە کردووە؟ چەنە مارەییەکەی؟ خوسرەو چەنە؟ زۆرە بابە گیان 1360 کەیە 1360 کە منی گەمژە. زۆر باشە تۆ یەک تۆز ئارام بەرەوە. یەک دەقە بێدەنگ بە. تەلەفون بۆ کێ ئەکەیت؟ ئەلو سەلام ڕەزا چۆنی باشی بچوکتم کاکە ئەو کوڕە بورەم کاری سینەما ئەکا سیناریۆکەیان پێداوە تەنها ئەوەی کە شوێنێکی زۆر گاڵتەجاڕانەیە ژنەکە لە کۆمایە ئینجا بەڵێ تینە باشە ئێستا بیڵێم تینە باشە سوپاس دوایەوە باوکی یەت و ئەڵێ وەکالەتم هەیە ئەمەی هەموو ماڵ و موڵکی کچەکەم وەربگرم ئەتوانێ ئەو کارە بکات مەنتەقیە هەر هەڵەیەک دڵی ویستی ئەتوانێ بیکات ئەی ئەگەر وەکالەتی نەبێت چی ئەگەر درۆی کردبێت؟ ئەی ئەگەر ژنەکەی بمرێت چی؟ ڕەنگە تەنها پرسیارێک بووبێت، بەڵام بۆ من مانایەکی تری هەبوو. پرسیارێکی ترسناک بوو. وەکو مرۆڤ دەنگە بەرز کەرەوە جوان قسە بکە بزانم چی ئەڵێیت. پرسیارێکی ترسناک بوو، هەر کەس لە جێی من بوایە ڕەنگە. باشە کەواتە تۆ خوسرەو خۆی ژنەکەی کوشتوە لەبەر خاتری ئەوەی پارەکانی ئەو ببات. من قسەی وام نەکردووە. من خەریکم قسە لەگەڵ تۆ ئەکەم و مەبەستیشە ئەوە بووە. مەبەستی ئەوەیە کە خوسرەو خۆی ژنەکەی کوشتووە لەبەر خاتری ئەوەی کە پارەکانی ببات. ئەگەر ویستبێتی پارەکانی لێ وەرگرێ دروستە. کەواتە کوشتویەتی. لەبەر خاتری پارەکانی کوشتی. وانیە؟ لەبەر خاتری پارەکانی بوو. پولێکی نیە بەڵام کوشتویەتی کەواتە لەبەر شتێک کوشتویەتی. لەبەر چی؟ لەبەر خاتری تۆ کوشتویەتی؟ من شایەتی ئەوە نایم. تۆ یەک سەعاتە قسە ئەکەی هەر ئەوە دووبارە ئەکەیتەوە هەر ئەڵێی وابووە بۆچی ئێستا نکوڵی ئەکەی ئەڵێی خوسرەو ژنەکەی کوشتووە لەبەر ئەوەی پارەکانی ببا. من ڕاستیەکەم وتووە. خوسرەو ئەڵێ ئەوەی هەیەتی و نیەتی هەمووی بە ناوی خۆیەوەیەتی. هم؟ یانی چی؟ واتە درۆی لەگەڵ کردووم؟ دەی بڵێ بزانم تۆ چی؟ من چی؟ تۆ چی؟ دەی بڵێ بزانم تۆ چی؟ ناکرێ تۆ تینات کوشتبێت؟ من بۆچی ئەبێ تینام کوشتبێ؟ من لەو ژیانەیا خوسرەوم ئەویست کە هەمبوو. من کارم بە تینا نەبوو، تیناش کاری بە من نەبوو. من بۆچی ئەبێ تینا بکوژم؟ تازە خوسرەو خەریک بوو لە ژنەکەی جیا ئەبوویەوە. خوسرەو لە نەخۆشخانەیە، ئەتزانی؟ بۆچی؟ دەماری دەستی خۆی بڕیوە. دەماری دەستی؟ لەبەر چی؟ لەبەرئەوە جەنابە ئابڕووی ئەوت بردووە. ئیتر ناتوانێ سەری بەرز کاتەوە. زیندووە؟ وەڵامی من بەرەوە. زیندووە؟ گرنگە بۆت؟ دیارە کە گرنگە، زیندووە؟ پێی بڵێ ئەو کارانە نەکا ئەگەر زیندوو پێی بڵێ وا نەکا هەستە بڕۆ. ئەگەر جارێکی کە وا بکا وتم بەخوا هەستە منیش بڕۆ. وا ئەکەم پێی دەنگە بڵێ بەرز هەموو مەکەرەوە شتێک هەستە بڕۆ باش لەبەر چاوم ئەبێت. ون بە. واز لە نمایش کردن بێنە. ون بە لەبەر چاوم. سەیری من کە. ئەم ئەڵقەیەی تۆیە؟ ئەلۆ! سەرت بەرز کەرەوە. ئەم ئەڵقەیەی تۆیە؟ بەڵێ. لە کوێ ونت کرد؟ لە ماڵەوە. لە کوێ؟ بەرزتر بەرزتر. لە ماڵەوە. کام ماڵ؟ ماڵی خۆم و خوسرەو. ئەمە لە ماڵی کوژراوەکە دۆزراوەتەوە. خۆ پێشتر پێم وتی من لەوێ ئیشم ئەکرد. نا تخوا. لەوانەیە لەوێ لێم مەکە کەوتبێت. مەکە درۆ مەکە. ئیتر ئەونە درۆ مەکە. تۆ لە دانپیانانەکە ئەوەت وتووە لە ماڵی کوژراوەکە کارت کردووە. کاتێک کە لە کۆما هاتە دەرەوە ئیتر نەتوانی سەیری چاوەکانی بکەی. لەگەڵ خوسرەوا ڕۆشتوون بە یەکەوە ماڵێکی ترتان گرتووە و هەر لەناو ئەو ماڵەشا ئەم ئەڵقەیە یاوە بە تۆ. ئەم ئەڵقەیە چۆن لە ماڵی کوژراوەکە دۆزراوەتەوە باڵی گرتووە ڕۆشتووە؟ هم؟ ئەمەوێ لەگەڵ خوسرەو قسە بکەم. بۆچی؟ من نەمبردووە بۆ ئەوێ. ئەبێت بپرسم خوسرەو ئەم ئەڵقەی بردووە بۆ ئەو ماڵە؟ دەست هەڵگرە ئیتر واز بێنە. واز لەو یاریە بێنە. ئیتر واز بێنە. وازانی بەرامبەر کێ دانیشتووی؟ شوێن پەنجەت لەسەر ئەو چەقۆیە کە ئەو کەسەی پێ کوژراوە. من پێم وتی کە لەوێ کارمە کرد. سەد جار بەو چەقۆیە و 1000 جار خواردنم دروست کردووە پێم یاوە. زۆر ئاساییە کە من شوێن پەنجەم لەسەر چەقۆکە هەبێت. من وتم چەقۆکە لە چێشتخانەکە بووە؟ ئەمە هەموو ئەزان کە بە چەقۆی چێشتخانە کوژراوە. گرنگ ئەوەیە کابرا دانی پیا بنێ من گرێنتێ دەم کابرا دانی پیا نێت کوڕەکە دەماری واز لەو خۆی قسانە بڕیوە بێنە تاوەکو برینێکی کچەکە بچوکە. ببینێت بۆ مەگەر تۆ ڕۆژنامەکان ناخوێنیتەوە نوسراوە گۆرانیبێژێکی بەناوبانگ دەماری یەک دەقە دەستی کاکە بڕیوە گوێ بگرە کاکە. من ڕێگە نادەم ئەو دوانە بە یەکەوە بن و دانیشن و بۆ خۆیان قسە بکەن و قسەکانیان بکەن بە یەک ئەرێ تێکیام کاکە بەسە ئیتر کۆتای باشە پێ باشە بێنە بەسەر چاو تەواو. ئێستا پیاوەکە قسەیەکا و ژنەکە قسەیەکی تر. ئێ باشە کچەکە درۆ تۆ لە ئەکات. کوێوە زانی کچەکە درۆ ئەکا؟ کچەکە نەخۆشی دەروونی هەیە. کچەکە تەنها دوو جار چۆتە لای دکتۆر. باشە گەر کێشەی نیە بۆچی چۆتە لای دکتۆری دەروونی؟ بەڵام بەڵگەی دروست بوونی ئەو پەیوەندیە نادروستە ئەوەتە نیە. خۆشت ئەڵێی ناتەندروست کێ ئەمەی دروست کردووە؟ کێ دەستی پێ کردووە؟ کێ دەستی پێ کردووە ها؟ تۆ ئەیزانی نایزانی هەر ئێستا تۆ ئەم بەڵگەیە بێنم کە پیاوەکە دەستی پێ کردووە. کاکە بۆسە بۆسە قسەت بۆ وا ئەڕۆم بۆ سەر کار کارم هەیە. وەکیلەکەی من تۆماری کەیسی نیە ها؟ ماندووت کردم بەم کەیسە دەروونیەت. مەگەر تۆ ناتەوێ کابرا دانی پیا بنێت و کەیسەکە دابخرێت؟ ئەڵێ گەر ئەو کچە لەو حاڵەیا بمبینێ دڵی پێم ئەسوتێت و دانی پیا نێت. ئێمەش هەر ئەوەمانەوێ ئیتر. مەگەر تۆ ناڵێی کچەکە هیچی مەگەر نەکردووە؟ نەموت هیچی نەکردووە. ئێ دڵیشت هەر وا ئەڵێت. تەواوی کە بابە ئیتر. دەنگە دەنگ دروستەکا بۆی کارەکەی بەرەو پێش بەڵێ بچێ. زانم جەنابی دادوەر بەڵام وەڵامی وەرگرتووە. برینێ بچوکی کردووەتە دەستی و کچەکەی شێت کردووە. کچەکە ڕازی بوو قسە بکا بەڵام بە مەرجێ بیبینێ. ئەگەر بەڕێزتان مۆڵەتی ئەوە بدەن بیبینێ من کە. نازانم. واژۆی بکە هەر ڕووداوێکیش هاتە پێش مەسولیاتی لەسەر خۆتە. ئەمزانی خوسرەو لە فڕۆکەخانەیە. نزیکەی دوو سەعات چاوەڕێ بووم تا موعیز لەگەڵ دایە گەورەی بڕۆنە دەرەوە. ئینجا بڕۆمە سەرەوە. منم زانی کەس لە ماڵ نییە بەڵام زۆر ئاگادار بم کە کەس بە هاتنم نەزانێت. لەو ماوەیەی کە لە ماڵی خوسرەو ئەژیام کلیلم پێ بوو. کلیلی خۆم. خوسرەو هەموو شتێکی پێیا بوو. ئەوێ وەکو ماڵی خۆم بوو. هەموو شتێکم خۆشەویست. شوێنی هیچ شتێک نەگۆڕابوو. ڕێک وەک کۆتا جار بوو کە خۆم هەموو شتەکانم ڕێک خستبوو. لە ناکاو دڵم تەنگ بوو. تووڕە بووم. ڕۆشتمە لای چێشتخانەکە. دەستم سارد بوو. بەڵام دڵنیا بووم لەو کاری ئەمویست بیکەم. تینە هەموو ژیانی منی ڕەش کردبوو. خەوتبوو. گوڵدانەکەم شکان بووە هۆی ئەوەی خەبەری بێتەوە. سەیری کردم. سەیرم کرد. ئینجا تێگەشت چ باسە. چەقۆکەم بەرز کردەوە. داوای لێخۆشبوونم لێ کرد. معیز گیان کوڕم ئەمەوێ قسە لەگەڵا بکەم. معیز گیان وەڵام بەرەوە. معیز کوڕم لەگەڵ تۆمە. گیانی بابا. معیز. ئەلو سەلام باشیت؟ لە ئوتێلم. ئەمڕۆ هاتمەوە. نا لێرە ئاسوودەم. تۆ تەنها ئاگا لە معیز بێت و تەواو. بەپێی لێکۆڵینەوەی ڕاپۆرتەکانی دەزگای پۆلیس و ئاسایش، کەیسی کوشتنی خانمی تینا نوریان لە دوای شەش مانگ لە وردبینی و بەدواداچوونی پێویست، لە کۆتاییدا بە دانپێدانانی خانمی حەننا سەرەفراز بە کوشتنی ئانقەستی خوالێخۆشبوو تەواو بوو و ڕادەستی دادگا کرا. لە ڕاستیا ئەمە نامەی دەزگای پەیوەندیدارە بە دادگا. خانم، جەنابە ئەم تۆمەتانە پشتڕاستەکەیتەوە؟ کام تۆمەت؟ خەیاڵت لە کوێ بوو؟ هەر ئەوەی کە خوێندمەوە. لێرە نووسراوە سەرەتا تۆ بەرگریت کردووە لە خۆت، بەڵام لە کۆتاییا دانە بەوە ناوە کە بە ئانقەست ئەو کەسەت کوشتووە. بەمە ڕازیت؟ دانپێدانانی تۆیە؟ بەڵێ. خۆ لە ژێر هیچ فشارێکا دانت بەو قسانەدا نەناوە؟ نەخێر. ئەم لێکۆڵینەوانە بە تەواوەتی پشتڕاستەکەیتەوە؟ بەڵێ. ئەگەر بەرگریت هەیە تکایە فەرموو. بەرگری ئەوەیە کە قسەیەکم نیە واتە هەرچی بووە وتوومە من ئەوەنە ئاشقی خوسرەوم کە ئامادەم لەبەر ئەو هەموو کارێک بکەم. مەبەستت ئەوەیە لەبەر خۆشەویستی ئەو دەستت بردووە بۆ کوشتنی هاوسەرەکەی؟ نا نا. وە گەر ئەو نەبوایە هەر کەسێکی تر لەسەر ڕێگاکەت بوایە ناچار نا بوویتایە ئەویشت نا لابەری. جەنابی دادوەر من مەبەستم ئەوە نیە تۆ جۆرێک ئەیڵێیت خانەوادەی کوژراو زیاتر توڕە ئەکەیت. ئەتوانی قسەکانت بە جوانی دەربڕی بۆ ئەوەی ئێمە بە جۆرێکی تر لێی تێنەگەین. نا مەبەستی من ئەوەیە کە من ناڕەحەت ئەبم ناتوانم خوسرەو لەو ئازارەیا ببینم من ئاوا ئەیبینم حاڵم خراپ ئەبێت خۆی ئەزانێت چیم بۆ کردووە و چیم بۆ نەکردووە. من لەبەرئەوەی ئەو لەو حاڵەیا نەبینم ئامادەم هەموو کارێکی بۆ بکەم. خانم دووتەرەفە قسە مەکە، واتە ئێستا ئەم قسانە بە بۆنەی ئەوەوە ئەکەی؟ نا من زۆر بەداخەوەم من هەرگیز مرۆڤ کوژ نیم. دایە من کارەکەری مناڵەکەتم کرد. من ژێر مناڵەکەتم گۆڕیوە. من پەرستاری نەوەکەتانم کرد و ئاگاداری بووم. بەڵام تۆ نەبوویت من هەبووم. ئێستەش ناڵێم بەداخەوەم من خۆشم ئەویست. من بەڕاستی خۆشمەویست. ئێستەش بگەڕێتەوە ژیان دیسان هەمان کاری بۆ ئەکەم. دیسان ئامادەم وەکو کارەکەرێک کاری بۆ بکەم. تکایە بێدەنگی. خانم ئێرە دادگایە ڕەچاوی دادگا بکە. ئەگەر بێدەنگ نەبی بەخوا ئەمانە دەرەوە. ئەگەر وەزعی باش نییە توان بیبەنە دەرەوە. بێدەنگ بە دادگایەکیان ئەڵێن بچینە دەرەوە. تکایە فەرموو. جەنابی خەسرەو یەعقوب زادە ناسراو بە خەسرەو پارسا. لە دوای لێکۆڵینەوەی دادگا دەرکەوتووە کە جەنابت پەیوەندیەکەتان شاردووەتەوە، ئەمەش بووە هۆکاری ئەوەی کە ئەم ڕووداوە ڕووبدات، ئایا ئەم قسەیە ڕاستە؟ بەڵێ. بۆچی؟ شاردنەوە خۆی جۆرێکە لە درۆکردن. بسم اللە الرحمن الرحیم من گۆرانیبێژم جەنابی دادوەر تەقریبەن هەمووان من ئەناسن لە ترسی ئابڕووم نەموت زۆر باشە قبوڵمە من هەڵەم کرد من خەتام کرد من هەڵەم کرد کارێکم کرد کە مناڵەکەم بەبێ دایک بمێنێتەوە کارێکم کرد کە بێ ئابڕوو بم بەڵام فریوم خوارد واللە ئەوە حەقی من نییە بەیانی تا شەو لەم مەملەکەتە خەڵکی هەزار جۆر خراپەکاریەکەن هیچ شتێک ناگۆڕێت من تەنها یەک جار هەڵەم کرد یەک جار هەڵەم کرد سەیری کەچی ڕوویدا زیانەکەیم دا و هێشتا ژەر خەریکم ئەیدەم خوایە ئەم ژنە ئەزیزترین کەسی منی بردووە ئەزیزترین کەسی بەرە ئەزانم خەریکم دوعایەکی خراپی لێیەکەم بەڵام دڵم شکاوە و پڕ لە خوێنە من و ئەو مناڵە بچووکە چ کارێکی خراپمان دەرحەقی ئەم ژنە کردووە کە ئەم بەڵای بەسەر ئێمە هێنا ئەمە تەنها ژنەکەمی نەکوشتووە ژیانی من و ئەم مناڵەی تا کۆتایی تەمەنمان وێران کرد من هیچ من هیچ مناڵەکەم دوو ڕۆژی تر ئەتوانێ سەری بەرز ڕابگرێت؟ ئەتوانێ بڕوا بۆ قوتابخانە؟ ئەتوانێ هاوسەرگیری بکا؟ بڕیارە لە داهاتووە چ شتانێک لە خەڵکیەوە ببیستێ کێ بەرپرسە کێ بەرپرسە؟ ئەم خانمە خۆ تەواوی ئەم ڕووداوانەی کە لێرە ڕۆدا بە لایەوە چێژبەخشە هەر ئەوەی کۆمەڵێک بەرگری لێکەن و ئەڵێن ئەمە گوناهی نییە ئەمە تاوانی نییە هەموو ئەوانە ئەیناسن ئەوەش بەسە بۆی. بڕیارە چ بەڵایەک بەسەر من و مناڵەکەما بێت؟ تۆ بێ تاوان دەرچووی لە تاوانی کوشتنەکە، بەڵام هەندێ تاوانی تر هەیە پێویستە لێکۆڵینەوەی وردی چ تاوانێک؟ پەیوەندی ناشەرعی. بەڵام ناشەرعی نەبووە. بەڵگەکان قسەکانی تۆ پشتڕاست ناکەنەوە. زوجتک نفسی فی المدە المعلوم علی المهر المعلوم. ئیتر لە قسەی خوا باڵاترمان هەیە؟ خوا شاهێدە هەموو جارێ خوێندوومە. بەرحاڵ ئەم کەیسە لە دادگایەکی تر لێکۆڵینەوەی لێ ئەکرێ. لە کەیسی تاوانبارانی دیاریکراو بەپێی لێکۆڵینەوەکان بڕیارماندا. بەپێی قسەی خودی ئاغای خوسرەو یەعقوب زادە ناسراو بە خوسرەو پارسا. ئێمە ئەو شتانەی کە تا ئێستا پێی گەیشتووین، تۆمەتباری ئامادە دانی پێدا ناوە دڵنیایی هەیە. لەبەر ئەمە ئەوان، واتە مەبەستمان خوسرەو پارسا، هیچ ڕۆڵێکی لە کەیسی تاوانەکەدا نەبووە. لەبەر ئەمە ئەتوانێ وەکوو بەخێوکەری مناڵەکەی ئەگەر شکاتی هەیە ئەتوانێ پێشکەشی بکا. وە یان ئەوەتا لێرە بیڵێ. ئاغای خوسرەو یەعقوب زادە ناسراو بە خوسرەو پارسا فەرموو. لەبەر خاتری ئەوەی کە خوێنی هاوسەرەکەی من بەبێ گوناه ڕژا، داوا لە دادگاکەم کە سزایەکی توندی بدات بۆ ئەوەی کە ئەم ڕووداوە جارێکی تر دووبارە نەبێتەوە. بە ڕوونی قسە بکە، سزای توند مەبەستت چییە؟ کوشتنەوە. تۆ شکاتێ لە کێ هەیە؟ بە ڕوونی و بە ئاشکرا ناوەکەی بڵێ. مەبەستم خاتوونی حەنا سەرەفرازە. ئەی داواکاریت؟ داوای کوشتنەوە ئەکەم. فەرموو. خانمی شەریفە نوریان ئەگەر داواکاریتان هەیە فەرموو. تکایە بێدەنگی. تۆ پیاوی؟ خانم، تکایە ئارام. درۆت لەگەڵ کردم خوسرەو. ئەگەر قسەیەکت هەیە بیڵێی من کاتم پێ داوی. خوسرەو من کێم؟ من کێم خوسرەو؟ تکایە خانم لەسەر خۆ بە. خوسرەو من کێم؟ من چ خراپەیەکم دەرهەقی تۆ کردووە؟ خانم تکاکەم ئەگەر قسەیەکت هەیە دەرفەتمان پێدای قسەکەی خۆت درۆت لەگەڵ کردم. خانم تکات لێکەم خۆت کۆنترۆڵ کە ئێمە دانیشتین گوێ لە قسەکانی تۆ بگرین. خۆت کۆنترۆڵ کە خانم. کاتێک کۆنترۆڵی خۆت لە دەسەدەی ئێمەش ناتوانین بە باشی گوێت لێ بگرین. تۆ پیاوی منەزانم پیاوەتیتم نەویست. وتت پیاوەتی ئەکەیت و من لێرە ئەهێنیتە دەرەوە پیاوەتیتم نەویست پیاوەتی بکە و هەموو شتێک بڵێ. من ببورە ئێستا من ئەتوانم قسە بکەم؟ نەخێر کاکە دانیشە دانیشە. ئاخر درۆکە. باشە وتم فەرموو من چیم دانیشە. وتووە؟ وتم دانیشە ئەگەر شتێکم قسەت وتووە هەیە با دواتر بیڵێ. دەرفەتت پێدەم دەرفەتت پێدەم. شەیتانە ئەمە شەیتانە. وتم دانیشە. بەخوا ئەم ژنە خەڵەفاوە. خانمی بەڕێز کاتێک کە تۆ کۆنتڕۆڵ لەدەست بدەی ئێمە ناتوانین گوێت لێ بگرین و باش لێت تێبگەین تکات لێ ئەکەم زیادەڕەوی مەکە و بڕۆ سەر ئەسڵی بابەتەکە. بڕۆمە سەر ئەسڵی بابەتەکە؟ بەڵێ ئەسڵی بابەت. دڵنیایت؟ یانی چی خانم مەگەر ئێمە دانیشتوین بۆ یاری کردن؟ فەرموو ئەسڵی بابەتەکە بڵێ. من نەمکوشتووە. من خانم تینا نوریانم نەکوشتووە. بەڵام لە سەرەتای دادگاکە من پرسیارم لە تۆ کرد وتت بەڵێ من کوشتومە و دانم پێدا ناوە تەواو. درۆم کرد. هۆکاری درۆکردنەکە چییە؟ درۆم کرد. هۆکاری درۆکردنەکە چییە خانم؟ خانم تکایە ئارام بە. خانم خانم لەسەر خۆ بە تکایە. تکایە بێدەنگی تکایە. من نەمکوشتووە من نەمکوشتووە خوسرەو. ئارام بە خانم تکایە. بیڵێ بیڵێ من نەمکوشتووە بیڵێ. خوسرەو ئەمە ئەزانێ جەنابی دادوەر ئەو ئەزانێ. لەسەر خۆ بە خانم. من نەمکوشتووە. تکایە بیبەنە دەرەوە بیبەنە دەرەوە با بڕاتە دەرەوە. نەمکوشتووە. ئەیەوێ قسە بکات ئەڵێ زۆر شتێک ئێوە نایزانن ئەڵێ من تا ئێستا ڕوون لەبەرچاو گرتووە بەڵام ئیتر لەبەرچاوی ناگرم پێم وابوو بەرامبەرەکەم شیاوی ئەوەیە بەڵام دواتر بۆم دەرکەوە هەڵەم وتی تەنها لەلایەوە قسە ئەکا ئەڵێ تر بەلامەوە گرنگ نیە لە سێدارە بدرێم یان نا جەختی لەوە کردەوە کە هەمووتان بێن و ڕاستیەکە بزانن ئەڵێ مەگەر دایکی بەدوای بکوژی مناڵەکەیەوە نییە؟ مەگەر ئەوەی ناوێت؟ ئەڵێ من ئەیناسێنم. ئێمە بە هەزار زەحمەتە ئەو خانەوادەمان هێنا و چاوی پێیان کەوت. تەنها چاوی بڕێ چاوی کوڕەکە و هیچی نەوت، هیچ قسەیەکی نەکرد. ڕێگایەکی بچووکیشی بۆ ڕازیکردنی خانەوادەکە نەهێشتەوە. هەڵەی منە بابە، هەڵەی منە. من هەر لە خۆمەوە بێسوود زۆرم لێ کردووە، خۆی کوشتوویەتی. دڵنیای؟ بسم اللە الرحمن الرحیم دادگا دوای لابردنی گومانی کەیسی خوالێخۆشبوو تینا نوریان و بە دۆداچوونی پێویستی کردووە و بڕیاری خۆی بەرامبەر تاوانەکە بەم جۆرە ڕادەگەیەنێ خانمی حەنا سەرەفراز تاوانبار لە لێکۆڵینەوە یەکەم گومانلێکراوی کوشتن بووە، بەڵام لە لێکۆڵینەوەی دووەمدا دانی پێدا نا کە بە هۆکاری پەیوەندی لەگەڵ هاوسەری کوژراوەکە چووەتە ماڵی کەسی کوژراو و بە چەند لێدانێکی ڕاستەوخۆ بە چەقۆ ئەو کەسەی کوشتووە. تۆمەتبار بە هۆکاری کوشتنی ئەنقەست و بەلاڕێدابردنی کەیسی دادگا، و وتنی قسەی ناڕێک و دژ بەیەک کە هۆکاری ناڕێکی کەیسەکە بوو، حەنا سەرەفراز کە لە سەرەوە ناوی هاتبوو بە تاوانبار هەژمار دەکرێ. ئەم بڕیارە لە دادگای قەیسەری یەک، بکوژ و تاوانبار بە لەسێدارەدان سزا ئەدرێ. بەم جۆرە کۆتایی بە کەیسەکە دێ. کۆتایی دادگا. تکایە بۆمان ڕوون بکەرەوە ئەمانەوێت لە ڕووداوەکە تێبگەین. ئەو ژمارەی داوات کردووە داخراوە یان لە دەرەوەی بازنەیە، تکایە دواتر پەیوەندی بکە یان پەیامێک بنێرە. ئەلو ئەلو خوسرەو لە ماڵی؟ کاکە ئینستاگرامەکەت دابخە خەڵکی هەرچی لە دەمیان هاتۆتە دەرەوە پێیان وتووی سەت جار پێم وتی admin ێک دابنێ خۆت خۆ ناتوانی کۆنتڕۆڵی بکەی پیاوی باش لانی کەم من دامەخست بۆت ئەلو خوسرەو کە پەیامەکەت پێگەیشت یەکسەر تەلەفۆنم بۆ بکە. خواحافیز. اسمت که میاد حالم بد میشه یه تریلی غم از روم رد میشه. مادرم میگه چته بی خودی؟ باز اسمش اومد دیوونه شدی. میگه چیه باز؟ این حالت شده. خجالت بکش 40 سالت شده. میگه با خودش باز شده این روح. زیر لب میگه این شب میره کو. رفیقام میگن بس بیچاره بعد پشتم میگن طفلی حق داره. پشتم از تو تو مهمونی میگن برمیگردم از گرونی میگن. اسمت که میاد همه بام بدن انگار سر صف کتکم زدن. انگار نه انگار دیگه بزرگم میرم بغل مادر بزرگم. میرم بغلش میلرزه چونم. میگه گریه کن دردت به جونم. گریه کن اگه غرق آتیشی اما با گریم خالی نمیشی. دلش رو هواست اونم دوونیش. هەوا ساردە. یکی که اسمش اونقدر بزرگ نیست یکی که قطعا. خەریکە بەفر ئەبارێت. اسمت که میاد همه با منن انگار سر صف کتکم زدن انگار نه انگار دیگه بزرگم میرم بغل مادر بزرگم. کەست هەیە لە هۆڵندا یان ئەوروپا؟ نا. لێرە نووسراوە کە خۆتان پارەی هەموو شتێک ئەدەن؟ بەڵێ. چۆن؟ چی چۆن؟ چۆن ئەوەنە پارەت هەیە؟ نووسراوە کە ئەو ڕووداوانە ڕوویان داوە بە هیچ شێوەیەک نەتوانیوە کار بکەیت. بەڵێ، نا، ماوەیەکە کار ناکەم، بەڵام ئەوەندە پارەم هەیە کە بتوانم دووسێ مانگ خەرجی خۆم و مناڵەکەم بکەم. باشە تەنها دووسێ مانگ ئەتوانی پارە بدەی؟ وا گریمان پێنج مانگ. ئەتەوێ لە کوێ بمێنیتەوە؟ ئەڕۆمە ئۆتێل یان میوانخانەکان. لە خێمەیا ئەژیم، ئەگەر گرنگە. بەڵێ گرنگە. گرنگە؟ باشە ئێستا ئەمە لەسەر جادە لێیان داوم گرنگە؟ ها؟ لەسەر جادە چەند وەڵاخێک هاتوونەتە سەر ڕێی من و ئاسایشی گیانم نییە. خەڵکی ئەڵێم ئیتر. خەڵکی لێیان داوم. خەڵکی. بۆچی؟ وای؟ چونکە ئیتر منیان خۆش ناوێ. کاتێک کە کەسێکیان خۆش نەوێ ئیتر ئەیسڕنەوە. ئەمڕۆ لە منیان داوە سبەینێ لە مناڵەکەم ئەدەن. Okay okay باشە فۆرمێکت پێ دەم و ئەم فۆرمە تاوەکو هەژدەی نۆ گەڕێنیتەوە. هەژدەی نۆ کاژمێر هەشت بۆ دە لێرە بە. هەر لەوێ لە ڤیزاکە ئەدرێ؟ نازانم. اسمت که میاد حالم بد میشه یه تریلی غم از روم رد میشه مادرم میگه چته بی خودی باز اسمش اومد دیوونه شدی میگه چیه باز این حالت شده خجالت بکش چل سالت شده میگه با خودش باز شده این روح زیر لب میگه این شب میره کو رفیقام میگن بس بیچاره بعد پشتم میگن تفلی حق داره پشتم از تو تو مهمونی میگن برمیگردم از گرونی میگن اسمت که میاد همه با مدن انگار سر صف کتکم زدن انگار نه انگار دیگه بزرگم میرم بغل مادر بزرگم. میرم بغلش میلرزه چونم میگه گریه کن. دردت به جونم. گریه کن اگه غرق آتیشی اما با گریم خالی نمیشی. می‌دونم اونم دلش رو هواس اونم جوونیش یکی رو می‌خواست. یکی که اسمش اونقدر بزرگ نیست یکی که قطعا بابا بزرگ نیست. اسمت که میاد همه با منن انگار سر صف کتکم زدن. انگار نه انگار دیگه بزرگم میرم بغل.